باشە بەس ئاخر دەستم وەڵا هین نابێت بۆی. ئەی ئاوا چۆنە؟ بسم الله الرحمن الرحیم. خوێنکارانی خۆشەویست، سڵاوی خوای گەورەتان لێبێت. من مامۆستا سامان عەبدوڕەحمان لە خزمەتتانە ئەبم. خۆشەویستانی مامۆستا، ئەو وعدە ئەو پرۆژەی کە ڕامانگەیاندبوو لەگەڵ مدیری پەیمانگای سلێمانی کاک ئەحمەدی بەڕێز، پشت بەخوای گەورە بەردەوام دەبین. خوێنکارانی ئەزیزم، لە live ی دێمدا باسی وانەی 3 بۆ 2مان کرد، ڕاهێنانەکانیمان زۆربیان حل کرد، بەڵام ئەوەی ئەمڕۆکە ماوەتەوە بەشێک لە ڕاهێنانەکان و باسکردنی سەلمێنراوی دوو مەرج و دوو نەخشەی هاوێنە جگە لە خاڵێک، باسی ئەمانە ئەکەین لەگەڵ ئەو ڕاهێنانەی کە ماون لەوانەی 3 بۆ 2. هەندێک لە پرسیاری ڕێبەر و کتێبی ڕاهێنانیشتان پشت بە خوای گەورە بۆ حلەکەین. خوای گەورە هەمووتان سەلامەت کا ئینشەڵا. live ەکەمان بەجێ مەهێڵن، چونکم لە کۆتایی هەموو بابەتێکدا پرسیاری گرنگتان بۆ حلەکەم پشت بە خوای گەورە. خۆشەویستان، ئەگەر سەیری کتێبەکە بکەین، ئازیزانی دڵی مامۆستا سامان، گەشتبووینە ئەم وانانەمان هەموو کرد. وابوو ئەزیزان، وانەی 3 بۆ 2، لە 3 بۆ 2 دەستمان پێکرد، وانەکانمان هەموو بە جوانی باسی مەرجەکانمان کرد، باسی دۆزینەوەی ئامانجی ئەوەی کە باری نادیار بێ بە چ ڕێگایەک دەدۆزرێنەوە. بەڵام ئەوەی ئەمڕۆ ئێمە باسیەکەین، هەرچەندە لە سەلمێنراوی ئەها دەربارەی چەمکەکان ئەڵێ دوو نەخشەی هاوێنە جگە لە خاڵێکدا چی دەگەێنن، هیچ نمونەیەکی لەگەڵ حل لەسەر حل نەکردووە، بەڵام ئەگەر سیرکەی لە ڕاهێنانەکانە پرسیارێکی لەسرە. ئەگەر سەیریکەی ئەو پرسیاری 40 ئەبێ، ئەگەر تۆ پرسیاری 40 تێنەگەشتبی لە دوو سەلمێنراوی هاوێنە، لە عەفو، لە دوو نەخشەی هاوێنە جگە لە خاڵێک، ئەوە ناتوانانی وەڵامەکەش هەڵبژێریت بزانی ڕاستە یان غەڵەتە. خۆشەویستانم، لە live ی دەیەمدا باسی چیمان کرد؟ یەک دوو نمونەمان بۆ سەلمێندرا بۆ دوو نەخشەی هاوێنە جگە لە خاڵێک هێنا. ئەگەر نمونەیەکی تر بێنم، بەس ئاگادارمان بکەن خۆشەویستان، بزانن تەڵق نییە یاخود شێوەیەک ئەگەر نالەباریەک خوانە خواستە تەڵق بێت یاخود لایەکی پەڕەکە دیار بێت دیار نەبێت، ئاگادارم کەن بۆ ئەوەی بتوانم بە جوانترین شێوە ئەم live انەتان بۆ جێبەجێ بکەم. خۆشەویستانم، ئەگەر بێم نمونەیەک بێنم لەسەر سەلمێنراوی لەسەر دوو نەخشەی هاوێنە جگە لە خاڵێک، عەفو، ئەگەر example ێک بێنم، بۆ نمونە نەخشەیەکت هەبێت f x یەکسانە بە مەسەلەن x توانی دوو ناقسی چەند بێت، با ناقسی چوار بێت، لە خوارەوەش بریتی بێت لە x ناقسی دوو. خۆشەویستانم، لەوانەیە لە ئیمتحاندا ئەم پرسیارەت بۆ بێنێتەوە، بڵێ هاوێنەی ئەم نەخشە بریتە لە چی؟ بڵێ هاوێنەی ئەم نەخشە بریتە لە چی؟ سەیری پێناسەکەی کە. چۆن ئەزانی دوو نەخشە هاوێنەن جگە لە خاڵێک؟ سەیرێکی من کە، لە هەموو بەهاکانی x دا f و g یەکسان دەبن. واتە هەر بەهایەک دابنی بۆ x ەکە، لە f ا دایبنیت، لە g یا دایبنیت، ئەوە دوو وەڵامەکە یەکسان دەبن، تەنها لە بەهایەکی x دا یەکسان نابن. باشە، لە ئەگەر f x یەکسان بێ بە g x، لە هەموو بەهاکانی x یەکسان دەبن جگە لە بەهایەکی x کە یەکسان نابن، واتە f c یەکسان نابێ بە g c. خۆشەویستان، ئەگەر ئێستا ئەمەت بە بەڵبژاردن بۆ بێتەوە، تخوا سەیرێکی کەن بزانن پەڕەکان بە جوانی دیارن. بێ زەحمەت کا کارزانی بەڕێز، سەیرێکی من کەن. ئەگەر بۆ نمونە ئەم پرسیارەتان بێ بۆ بێنێتەوە، بڵێ هاوێنەکەی کامیانە، کامیان هاوێنەیەتی، کامیان هاوێنەیەتی، هاوێنەیەتی؟ سەیرێکی برای خۆت کە، ئەگە بە هەڵبژاردت بۆت بێنێتەوە، یەکێک لە هەڵبژاردنەکان نووسرا بێت y یەکسانە بە x ناقسی دوو، یەکێکی تر لە هەڵبژاردنەکان نووسرا بێت y یەکسانە بە x زائیدەن دوو و إلى آخره، خاڵی C یەکەش نەخشەیەکی تر بێت و خاڵی D یەکەش نەخشەیەکی تر بێت، ئێمە بۆچی ئەم نەخشەی هەڵەبژێرین؟ خۆشەویستانم، ئێمە بۆچی ئەم نەخشەی هەڵەبژێرین؟ تۆزێ دیار نییە، ئەبێ کەواتە بێنمە کوێ؟ ئاوا. دقیقە بەس بە یارمەتی ئاوا بێ. دەسەکانت خۆش بێ. سەیریکەن خۆشەویستانی مامۆستا سامان، وەرە چی بکە لە ئیمتحانی وزاریا، تۆ چی بکە؟ تۆ چۆن نەزانیت ئەم نەخشەیە هاوێنەی ئەم نەخشەی سەرەوەیە؟ بچۆ نەخشەکەم بۆ بکە بە دوو بەشەوە، لێرە بنووسە ئەمە ناو بنێ g، حەزەکەی ئەویان ناو بنێ نەخشەی g. لێرە ئەنووسم g x، g x ەکەمان بریتە لە x زائیدەن دوو. باشە ئەزیزانم، و f ەکەشمان بریتە لە چی؟ و f x ەکەشمان بریتە لە ئەو نەخشەی سەرەوە. نەخشەکەی سەرەوەمان بریتە لە x توانی دوو ناقسی چوار، لە خوارەوە x ناقسی دوو. سەیرێکی خۆشەویستانی مامۆسا، من بە دوو ڕێگا پێتان ئەڵێم، بەڵام ڕێگایەکی زۆر زۆر ئاسان هەیە. سەرەتا ئەم ڕێگایەی کە خوێنکار پێویستە بیزانێت ئەوەیە نە شیتەڵکردنی دەوێت نە هیچی دەوێت. ئەچی نرخ ئەدەی بە ئەو x ە. ئەگەر ئێسا بۆ نموونە ئێمە لە پرسیارەکەیا لە شوێنی هەر x ێک دوو دابنێین، ئەگەر جی دوو دابنێین بابزانین ئەو وەڵامە ئەبێ بە چی؟ دوو زائیدەن دوو وەڵامەکە ئەبێ بە چوار. وایە خۆشەویستان؟ دوو زائیدەن دوو وەڵامەکە ئەبێ بە چوار ئەبێ بە چوار. ئەگەر بچین لە نەخشەی جیا دایبنێین f ا دایبنێین f ی دوو دابنێین با بزانین ئەو وەڵامە ئەبێ بە چی؟ ئەو وەڵامە ئەبێ بە دوو دووجا ناقسی دوو دووجا چوار ئەکات ناقسی چوار سەرەی کەرتەکەمان بریتیە لە سفر x ناقسی دوو دوو ناقسی دوو وەڵامەکە ئەبێ بە سفر کەواتە پێناسە نەکراوە خۆشەویستان پێناسە نەکراوە ئەگەر کەرت بوو ئەو ژمارەی کە ژێرە ئەکا بە سفر دوویە وایە دوو ناقسی دوو سفر ئەکات بێجگە لەو بەهایە ئێسا لە جیا چوار ئەکات لە f ا پێناسە نەکراوە هەر بەهایەکی تر دابنێی لە نەخشەکەدا ئەنجامەکان یەکسان دەبن ئەوە کەواتە هاوێنەی ئەم نەخشەیە بریتیە لە ئەم نەخشەیە. ئێستا جگە لە دوو هەر بەهایەکی تر دابنێین لە هەموو بەهاکاندا یەکسان دەبن. بۆ نموونە جی جی یەک دائەنێم. لە نەخشەی جیا چی تاقیەکەمەوە؟ یەک تاقیەکەمەوە. یەک زائیدەن دوو وەڵامەکە ئەکاتە سێ. ئەبێ لە f ی یەکیش هەر بکاتە سێ. با بزانین f ی یەکیش هەر ئەکاتە سێ. یەک دووجا ئەکاتە یەک وایە یەک ناقسی ناقسی چوارەکە ئەنووسین لە ژێرەی کرد یەک ناقسی دوو یەک ناقسی دوو خۆشەویستان بە هەمان شێوە وەڵامەکە هەر ئەکاتەوە سێ ئەزیزانی دڵم یەک ناقسی چوار ناقس سێ ئەکات یەک ناقس دوو ناقس یەک ئەکات ناقس سێ دابەشی ناقس یەک وەڵامەکە ئەکاتە سێ هەر بەهایەکی تر دابنێی f و g ەکە یەکسان دەبن بۆ نمونە ئەگەر چی دابنێین f g ناقس یەک دابنێین سێریکی من کەن ئەزیزانی دڵم ناقس یەک بەتوانی دوو ئەکاتە یەک یەک ناقسی چوارەک عەفو عەفو لە جیا دای ئەنێین یەکەم جار ناقسەن دوو ناقسەن دوو عەفو ناقسەن یەک زائیدەن دوو وەڵامەکە ئەکاتە یەک ئەبێ لەویشا هەر بکاتە یەک لە f ەکەشا هەر بکاتە یەک f ی ناقسەن یەکیش وەڵامەکە هەر ئەبێ بکاتە یەک چۆن مامۆستا ئەکاتە یەک یەک دوو جا ئەکاتە یەک وایە خۆشەویستان یەک ناقسی چوار ئەکاتە ناقسەن سێ ئەکاتە ناقسەن سێ. ئێ ئەوە سەرەی کەرتمان بوو بە ناقسەن سێ ژێرەی کەرتمان ناقس یەک ناقس دوو ئەکاتە ناقس سێ ناقس سێ دابەشی ناقس سێ وەڵامەکە ئەکاتە یەک باشە خۆشەویستان کەواتە من 100% ئەزانم ئەم نەخشەیە هاوێنەی ئەم نەخشەیە باشە ئەزیزان ئەگە هەر نەتانزانی چی بکەن سێریکی مامۆستا بکەن ئەگەر نەتانزانی بچن نەخشەکەی ئەو نەخشەی سەرەوە نەخشەکەی سەرەوە شیتەڵ بکەن. چۆن شیتەڵ یەکەم مامۆستا سامان؟ بەو شێوە ئەوە جیاوازی نێوان دوو دوو جا جارێک ئەبێ بە x ناقسی دوو و جارێکیش ئەبێ بە x زائیدەن دوو لە ژێرەی کەرتیش بریتیە لە x ناقسی دوو ئەو دوانە بە یەکەوە ئەڕۆن لەگەڵ یەکتردا x ناقس دوو x ناقس دوو دەڕۆن کەواتە وەڵامەکە بوو بە چی خۆشەویستان بوو بە x زائیدەن دوو کە شیتەڵیشت کرد ئەتوانی ئەو ڕێگایەش بەکاربێنی کە توانیت شیتەڵی بکەیت ئەو ئەنجامەی کە بۆت دەرەچێت هاوێنەیەک ئەوەی ئەبێ بە هاوێنەی کەواتە x زائید دوو هاوێنەیەتی. باشە خۆشەویستان بەڵام ئەگەر نەتوانی شیتەڵی بکەیت ئەو کاتە چیەکەیت خۆشەویستان نرخ ئەدەی بە x ەکە تەنها لە یەک بەها یەکسان نابن لە هەموو بەهاکانی تردا یەکسان دەبن. ئەگەر نمونەیەکی تریش هەر بێنمەوە ئێمە لەوانەی سێ بۆ دوویاین لە هەژمارکردنی ئامانجەکانین خۆشەویستان ئەگەر نمونەیەکی تریش بێنن ئایا هاوێنەی f ی x بچۆ لە ماڵەوە ئا ئەوەم بۆ تاقی بکەرەوە باشە خۆشەویستان x توانی سێ ناقسی یەک لە خواریشەوە x ناقسی یەک بزانە هاوێنەکەی کامیانە ئەی یەکەم وەڵام ئەی دائەنێم هاوێنەکەی بریتی ئەبێت لە ئەمە باشە ئەکاتە x توانی دوو زائیدەن دوو x زائیدەن یە کەواتە تۆ لە ئیمتحانی بگوزاریە هاوێنەکەی ئەوە ئەوە هەڵبژێرە بۆ من هەر بە چاو ئەمەم شیتەڵ کرد ئەو ئەنجامەم بۆ دەرچوو بەڵام تۆ لە ئیمتحانا وا مەکە بێجگە لە یەک ئێستا کانە یەک لێرە دابنێ یەک ناقس یەک سفر ئەکات یەک دووجان یەک توانی سێ ناقس یەک ئەکاتە سفر لەسەر سفر بۆ ئەمان ئەکاتە پێناسە نەکراو بەس بۆ ئەمان ئەکاتە سێ بەس لە یەکا یەکسان نین لە هەموو بەهاکانی تردا یەکسانن باشە خۆشەویستان کەواتە هاوێنەکەیەتی هاو چێتی وێنەکەیەتی. ئەوە ئەوە بریتی بوو لە دۆزینەوەی هاوێنە دوو نەخشەی هاوێنە باشە خۆشەویستان دوو نمونەی تریشم پێشتر تر هەر شیکار کردو ئێستا دێینە سەر چی خۆشەویستان دێینە سەر سەلمێندراوی دوو مەرج باسی با باسێکی سەلمێندراوی دوو مەرجتان بۆ بکەم باسی سەلمێندراوی دوو مەرجتان بۆ بکەم سەلمێندراوی دوو مەرج یاخود پێی ئەوترێ دوولەت یاخود بە عەرەبی پێی ئەوترێ شەرتەین. کاک کارزان وەڵایی دەنگی نامەکان زۆر یەت نازانم تایرەکەشم لە کردووە سەر. نە هەر. عەفو خوێنکارانی ئەزیز سەیری سەلمێنراوی دوومەرج کەن خۆشەویستانی من سەلمێنراوی دوومەرج چۆنە بۆ نمونە یەکەم جار پێناسەکەی پێڵێم ئینجاکانە و کاتە یەکسەر بۆ خۆی زۆر زۆر ئاسانە سەلمێنراوی دوومەرج هەر گوناحە لە ئیمتحانا غەڵەت بکەی بەخوا ئەگەر نەخشەیەکمان هەبێت بۆ نمونە ئەگەر نەخشەیەکی ئێچی ئێکسم هەبێت ئەو نەخشەیە گەورەتر بێت لە نەخشەیەکی جی ئێکس باشە خۆشەویستان و بچووکتر بێت لە نەخشەیەکی تر بۆ نمونە ئێفی ئێکس واتا بە کوردی سەلمێندراوی دوو مەرج چۆنە؟ ناوی خۆی بە خۆیەتی یەعنی ئەو نەخشەیە لە نێوان دوو نەخشەدایە. واتا ئەو نەخشەیە لە نێوان چەند نەخشەدایە؟ لە نێوان دوو نەخشەدایە. باشە خۆشەویستانم ئەو دوو نەخشەیەش هەردووکیان چین؟ هەردووکیان بوونیان هەیە ئەزیزانی دڵم هەردووکیان بوونیان هەیە. ئەزیزانی دڵم سەیرێکی من کەن سەلمێندراوی دوو مەرج ئاوایە ئەگەر لمیتی ئەگەر ئامانجی ئەو نەخشەیە لەگەڵ ئامانجی ئەو نەخشەیە ئەبێ هەمان ژمارە بکەن واتا ئەگەر ئەو نەخشەیە وەڵامەکەی کردیە 20 ئەو نەخشەیەش وەڵامەکەی کردیە 20 ئەوە نەخشەی ناوەڕاستیش بە هەمان شێوە وەڵامەکەی دەکاتە 20 ئەوە بریتیە لە نەخشەی بریتیە لە چی لە سەلمێنراوی دوو مەرج سەیری کە سەیری مامۆستا بکە بزانە چۆن ئەگەر ئامانجی ئێکس نزیک بێتەوە لە ژمارەیەک جی ئێکس ئەو نەخشەی جی ئێکسە بکاتە ئێڵ واتا بکاتە ژمارەیەک وە بە هەمان شێوە لمیتی ئێکس نزیک بێتەوە لە سی ئەو نەخشەی ئێفی ئێکسەش هەر بە هەمان شێوە بکاتەوە ئەو ژمارەیە بکاتەوە ژمارەی ئامانجی جیەکە باشە ئەویش هەر بە هەمان شێوە بکاتەوە ئێڵ کەواتە بە پێی سەلمێندراوی دوو مەرج نەخشەی ناوەڕاستیش بریتی دەبێت لە چی هەر لەو ژمارەیە. باشە ئەزیزانم بریتی دەبێت لە لمیتی کەواتە لمیتی ئێکس نزیک بێتەوە لە سی ئەو ئێچی ئێکسەی ناوەڕاستیش بە هەمان شێوە وەڵامەکەی بریتی دەبێت لە ئێڵ. باشە خۆشەویستان کەواتە نەخشەی دوو مەرج زۆر زۆر ئاسانە. ئینجا با فێڵێکیشتان فێرکەم لە نەخشەی دوو مەرجا ئەگەر لە ئیمتحانا بۆ نمونە ئەمە نەخشەیەکی زۆرە لەو سەر بۆ سەر نەخشەیەک نووسراوە باشە ئەمە لەو سەر بۆ سەر نەخشەیەک نووسراوە خۆشەویستان ئەم نەخشەیەش نووسراوە یەک ئەم بەری نووسراوە لای چەپەکەی نووسراوە یەک ئەمەش کۆمەڵە نەخشەی ئەڵێ بە سەلمێنراوی دوو مەرج ئەو ئەنجامە چەند دەکات مادام ئەم لایە یەکە ڕەسەتا سەتیش ئەو لایە ئەبێ یەک کات. باشە یەکسەر تۆ لە وەڵامەکانە ئەو ژمارەی هەڵبژێرە با بێین ئێستا نمونەیەک حلکەین نمونەیەک حلکەین هەر بە چاو بۆ خۆمان نمونەیەک بێنین نەخشەیەکی ئێچی ئێکسێمان هەیە باشە خۆشەویستان نەخشەیەکمان هەیە بریتە لە ئێچی ئێکس ئەو نەخشەیە لە نێوان چی و چی دابێت لە نێوان ئێکستوانی دوو دابێت لەگەڵ چییە؟ لەگەڵ دوو ئێکسا بێت واتە ئەها ئێچی ئێکسەکە کەوتۆتە ئەو بەینە پێت بڵێ چی بدۆزەرەوە بڵێ بە سەلمێندراوی دوو مەرج پێت بڵێ بە سەلمێندراوی دوو مەرج یان دوو لەت لمیتی ئێکس نزیک بێتەوە لە دوو ئێچی ئێکسەکەشم بۆ بدۆزەرەوە خۆشەویستان ئەوان زۆر زۆر ئاسانە ئاتۆ سەیرێکی مامۆستا بکە ئەو دووەی کە داویتێ بە جەنابت، ڕاستەوخۆ لە لای چەپ و لە لای ڕاست دایبنێ، دوو دوو جا چەند ئەکات؟ چوار ئەکات. بڕوا بکە هەر مەچۆ بۆ وەڵامەکەی تر، یەکسەر وەڵامەکە چوار هەڵبژێرە. ئەمیشیان دوو کەڕەتی وەڵامەکە ئەکاتە چوار، کەواتە ئەم لایە چوارە، ئەم لایە چوارە، کەواتە ئامانجی ناوەڕاستیش بریتییە لە چوار. باشە خۆشەویستانم؟ کەواتە بەڵام تۆ چۆن زانستیانە چۆن وەڵام ئەدەیتەوە؟ زانستیانە ئەبێ یەکەم جار ئەو ئێچی ئێکسە بەردەمەکەی ئامانجی لێیە، ئامانج لە چی نزیک ببێتەوە لە دوو، کەواتە تۆ نەخشەکە لە هەر هەمووی ئامانجی بۆ دانێ لە چی نزیک ببێتەوە لە دوو نزیک ببێتەوە، ئەنووسی چی؟ ئەنووسی لمیتی ئێکس نزیک بێتەوە لە دوو جارێک بۆ لای چەپ نەخشەی ناوەڕاست ئەنووسمەوە ئەنووسم لمیتی ئێکس نزیک بێتەوە لە دوو ئێچی ئێکس ئەمە شێوە زانستیەکەیەتی بەڵام هەر تۆ ئەتوانی ڕاستەوخۆ ئەو دووەی کە پێی داوی لێرە و لێرە دایبنێ ئەکاتە چوار کەواتە ناوەڕاستیش بریتیە لە چوار. باشە خۆشەویستان لمیتی ئێکس نزیک بێتەوە لە دوو دوو ئێکس خۆشەویستان بابزانین ئەو وەڵامە چەند ئەکات ئەمیان ئەکاتە دوو توانی دوو وایە ئەزیزان نەخشەی ناوەڕاست وەکو خۆی بنووسەرەوە لمیتی ئێکس نزیک بێتەوە لە دوو ئێچی ئێکس بچووکتر و یەکسانە ئەم دووە کەڕەتی ئێکسەکە بکە دوو کەڕەتی دوو کەواتە لە شوێنی ئێکسەکە دوو دابنێ لای چەپ کردیە چەند وەڵام مامۆستا لای چەپ کردیە چوار نەخشەی ناوەڕاستەکە وەک خۆی بنووسەوە لای دوو کەڕەت دوو لای ڕاستەکەش کردیە چوار کەواتە مادام ئەم لایە چوارە ئەم لایەش چوارە کەواتە لمیتی ئێکس نزیک بێتەوە لە دوو ئێچی ئێکسەکەشمان بریتییە لە چوار باشە خۆشەویستان کەواتە زۆر ئاسانە. ئەگەر نەخشەیەک بێنین پرسیارێکی کتێبی ڕاهێنان بێنین خۆشەویستان. پرسیارێکمان هەیە لە کتێبی ڕاهێنان بە سەلمێندراوی دوومەرج. سەیری ئەزیزانم لاپەڕە شەش لە کتێبی ڕاهێنانە ئەم پرسیارانەمان هەیە خۆشەویستان ئەڵێ سەلمێندراوی دوومەرج بۆ دۆزینەوەی limit ی x نزیک بێتەوە لە c f ی x بەکار بێنە. لێرە کوتوێتی c یەکە چی بێت سفر بێت یەعنی x ەکەت سفر بێت. لەوەی نۆیەمیانا کوتوێتی c یەکەت یەک بێت یەعنی x ەکەت نزیک بێتەوە لە یەک. باشە خۆشەویستان زۆر ئاسانە ئەزیزانی دڵم پرسیارێکمان هەیە لە کتێبی ڕاهێنان کتێبی کتێبی ڕاهێنان ئەڵێ چی پرسیارەکە ئەڵێ سەلمێندراوی دوو مەرج بەکاربێنە سەلمێندراوی دوو مەرج بەکار بهێنە باشە بۆ دۆزینەوەی چی؟ بۆ دۆزینەوەی limit ی x نزیک بێتەوە لە c f x. ئەجا خۆشەویستان نەخشێکی داوە نەخشەی f ی x ەکەی داوە ئەزیزانی دڵم لە بینی دوو نەخشەیە. نەخشەی یەکەمیان سێ زائیدەن دوو x، سێ زائیدەن دوو x ناقسی x دووجا، ناقسی x دووجا. نەخشەکەی تریان نووسراوە سێ زائیدن دوو x، سێ زائیدەن دوو x زائیدەن x دووجا. ئەمە کتێب پرسیاری کتێبی ڕاهێنانە، پرسیاری چەنەمیانە؟ پرسیاری هەشت. ئنجا لێرە سەیری کە خۆشەویستان لێرە نوسیەتی x نزیک بێتەوە لە c بەڵام لێرە کوتویەتی بچۆ لە شوێنی c ەکە چی دابنێ سفر دابنێ یەعنی بە کوردی دەبێت ئەم x ە نزیک بێتەوە لە c c ەکە چەندە سفرە یانی x ەکەت سفرە باشە خۆشەویستان هەر بە چاو سەیری کە ئەم لایە کە سفر دابنێی ئەکاتەوە سێ ئەم لایەش هەر ئەکاتەوە سێ کەواتە ئەو ئامانجەش بریتیە لە سێ زۆر ئاسانە سەلمێندراوی دوومەرج زۆر زۆر ئاسانە سەیری وەڵامەکە بکە limit بۆ هەردوو لا وەرەگرم x نزیک بێتەوە لە c کوتمان c ەکەمان چەندە سفرە وایە خۆشەویستان بۆ ئەم نەخشە وەری ئەگرم ئەبێ بە سێ زائیدەن دوو x ناقسی x دووجا ئەمە بۆ ئەم نەخشە نەخشەکەی ناوەڕاستیش limit ەکەی بۆز بۆ وەرگرە کورە بۆشی وەرنەگری لە وەڵامەکەت ڕاستەوخۆ یەکسەر دەرەچێت f ی x وە بۆ ئەو نەخشەیەش بە هەمان شێوەیە limit ی x نزیک بێتەوە لە سفر وە بۆ ئەو نەخشەیەش. باشە خۆشەویستان ئەگەر لەمانە تاقی بکەینەوە ئەبێ بە چی؟ ئەبێ بە سێ زائیدەن دوو کەڕە سفر ناقسی سفر دووجا ئەکاتە دوو کەڕەتی سفر ناقسی سفر توانی دوو. نەخشەی ناوەڕاستەکەمان وەکو خۆی نووسیوەتەوە limit ی x نزیک بێتەوە لە سفر f ی x بچووکتر و یەکسانە و لەم نەخشەشا هەر سفر دابنێ ئەکاتە سێ زائیدەن دوو کەڕەتی سفر زائیدەن سفر توانی دوو. خۆشەویستانم لای ڕ لای چەپەکە کردیە سێ وایە ئەزیزان؟ نەخشەی ناوەڕاستەکە بنووسەرە وەک خۆی یەکسانە بە ئەوە نەخ لای ڕاستەکەش کردیە سێ ئێ کەواتە مادام ئەوە سێی کردووە لای ڕاست مادام لای چەپیش سێی کردووە کەواتە limit ی x نزیک بێتەوە لە سفر عەفو لە c ئەو f ی x ەشم هەر بریتیە لە سێ بە پێی سەلمێنراوی دوو مەرج. باشە خۆشەویستان. نمونەی وزاریش بەسەر ئەو چاوانەم نمونەکە ئێستا هەر نمونەکەم بیرنا وزاری بەڵام نمونەیەک شیکارەکەم تقریبا لەوەی وزاری بچێت باشە ئەزیزم پرسیارێکت بۆ شیکارەکەم کە لە وزاری ئەمساڵ بچێت. وانەی سێ بۆ دوو ئێستا هەر پرسیارێک با بۆ خۆمان دابنین پێمان با پرسیارێک دابنین بۆ خۆمان ئەڵێ بە سەلمێندراوی دوو مەرج بە سەلمێندراوی دوو مەرج بچیمان بڵێ چی بدۆزەرەوە limit ی x نزیک بێتەوە لە سفر f ی x بدۆزەرەوە خۆشەویستانم دوو نەخشەت باتێت ئەم f ی x ە لە ناوەڕاست بێت نەخشەیەکیان با نەخشەیەک دروستکەین لە مێشکی خۆمانە بەڵێ باش. لێرە نەخشەی یەکەمان بریتی بێت لە cosine ی x و نەخشەی دووەممان لای چەپەکەمان بریتی بێت لە sine ی x لەسەر x. خۆشەویستان تەقریبەن پرسیارەکەی وزاریش هەر بەو شێوەیە بوو ئەزیزانی دڵم تەقریبەن هەر بەو شێوەیە بوو حەزەکەی با ژمارەیەکی تریشی لەگەڵ دانێین لێرە زائیدەن دەبێت زائیدەن دەبێت با لێرە لێرەش بە هەمان شێوە زائیدەن دەیەکی لێرە بۆ زیاد بکەین خۆشەویستانم سەیری مامۆستا کە بزانم ئەم پرسیارەتان چۆن بۆ حل ئەکات. ئەزیزانی دڵم ئەو توێدی سەلمێندراوی دوو مەرج بەکاربێن ئەم پرسیارێ بوو بۆ خۆمان هێنامان خۆشەویستان ئەگەر سەیری برای خۆت بکەیت ئێمە چیەکەین ناڵێ ئەوە بدۆزەرەوە هەر بە چاو بەڵام ئێمە ئاگاداری یەک شت بین ئەگەر لایەکمان نەزانی تەنها لایەکەی تر بزانین بڕوا بکە یەکسەر وەڵامەکە دەرەچێت یەکسەر ئێستا هەر بە چاو پێ دەڵم ئەو وەڵامە بۆچی ئەکاتە یانزە باشە. لە شوێنی هەر x ێک سفر دابنێ. ئەگەر لەوایانا دایبنێ کا لە sine ی سفر لەسەر سفر، سفر لەسەر سفر پێناسە نەکراوە لەوانەیە سەرت لێ تێکدا تۆ چی هەڵبژێری بڵێ وەڵا بوونی نییە. بەڵام تۆ سەیری ئەم لایان زۆر زۆر ئاسانترە. لە شوێنی x ەکە سفر دابنێ cosine ی سفر ئەکاتە چی؟ هەر بە بە حاسیبەکەی خۆت ئێمە ئەزانین کە cosine ی سفر ئەکاتە یەک وایە؟ یەک زائیدەن دە یەکسەر وەڵامەکە دەکاتە یانزە. خۆشەویستان cosine ی سفر یەکسەر cosine ی سفر سەیرێکی بلای خۆت کە لێرە نووسم cosine ی سفر چەنی دا بە ئێمە خۆشەویستان یەکی پێداین کەواتە لە شوێن دەیەکەش زائیدەن داکاتە یانزە کەواتە ئەو نەتیجەی کە تۆ هەڵیەبژێری ئەبێت چەند بێت ئەبێ یانزە بێت هەر بەلایەکیان نەزانی بڕوا بکە بەلایەکیان نەزانی بەڵام بابین حەلی بکەین سفر نزیک بێتەوە ئامانجەکە بۆ ئەم لاش وەرەگرین بۆ ئەم لاش وە بۆ ناوەڕاستی ژوەری ئەگرین ئەڵێن limit ی x نزیک بێتەوە لە سفر دە زائیدەن sine ی x لەسەر x. باشە خۆشەویستانم بچووکتر و یەکسانە limit ەکەش بۆ ئەمان وەرگرە بۆ ناوەڕاست limit ی x نزیک بێتەوە لە سفر f ی x و بە هەمان شێوە بۆ لای ڕاستەکەش وەریگرە limit ی x نزیک بێتەوە لە سفر cosine ی x زائیدەن دە cosine ی x زائیدەن دە. خۆشەویستانی مامۆستا سامان ئەزیزانی دڵم ئەگەر ئەو ئامانجە بەشکەی بۆ هەردووکیان وایە ئەگەر ئەو ئامانجە بەشکەی بۆ هەردووکیان ئامانجی نەگۆڕ هەرەکاتەوە دە ئامانجی دە هەرەکاتەوە دە زائیدەن ئەو ئامانجە بۆ sine ەکەش بەشکە limit ی x نزیک بێتەوە لە سفر sine ی x لەسەر x باشە خۆشەویستانم نەخشەکەی تر وەکو خۆی بنووسەرەوە. ئەوە limit ی x نزیک بێتەوە لە سفر f ی x ئەمە وەکو خۆی بچووکتر و یەکسانە جارێ لە شوێنی هەر x ێک حەزەکەی لەبانە یەکسەر وەڵامەکە دابنێ ئاما سفرەکە دابنێ ئەکاتە cosine ی سفر زائیدەن ئامانجی دەش هەرەکاتەوە ئامانجی نەگۆڕ هەر نەگۆڕەکاتەوە خۆی ئەکاتەوە خۆشەویستان ئێمە بە یاسا چیمان وتوە ئێمە لە live ی دەیەما ئەگەر سەیری بکەیتەوە ئەگەر سەیری ئەوە بکەیتەوە ئەمانگوت sine ی a x لەسەر a x وەڵامەکە ئەکاتە یەک وابوو یان ژمارەیەکی زۆر زۆر نزیک لە سفر وەرگرە بەڵام حاسیبەکەت بکە بە radian sine ی بۆ نە سفر point یەک sine ی سفر point یەک دابەشی سفر point یەک وەڵامەکە بە نزیکەی کاتەوە یەک کەواتە یەک و دە کاتە چەند وەڵامەکە کاتە دە زائیدەن یەک ئەمە بۆ ئەم لایەن بۆ ئەم نەخش چونکم ئەم یەکە لە ئەوەوە دێت پێشووتر لە live ەکەی ترا باسم کردووە باشە خۆشەویستی من limit ی x نزیک بێتەوە لە سفر f ی x بە هەمان شێوە cosine ی سفر ئەکاتە چەند خۆشەویستان cosine ی سفر ئەکاتە یەک یەک زائیدەن دەیەکەش وەک خۆی بنووسەوە ئەم لایە یانزە ئەکات باشە ئەزیزم ناوەڕاست وەک خۆی بنووسەرەوە یەک و دە ئەم لایەش یانزە ئەکات کەواتە limit ی x نزیک بێتەوە لە سفر f ی x ەکەش هەر بریتی دەبێت لە یانزە بەڵام بەخوا پێویستی بە ئەم بەزمە هەر نییە ئەمە هەر بگرە لە شوێنی هەر x ێک سفر دابنێ cosine ی سفر ئەکاتە یەک یەک و دە کاتە یانزە مادام ئەویان لا یانزەی کردووە 1000% ئەم لایەش یانزەیە کەواتە یەکسەر تۆ یانزە هەڵبژێرە. بەڵێ ئەگەر کتێبەکەمان بکەینەوە ئەم پرسیارە هەر بە چاو حلیەکەین لە شوێنی سیەکە یانی لە شوێنی x ەکە سفر دائەنێین چوار زائیدەن سفر دووجا ئەکاتە چوار چوار ناقسی سفر دووجا ئەکاتە چوار کەواتە ئەم f ەش ئامانجەکەی دەکاتە چوار باشە ئەزیزانم ئەی ئەگەر پرسیاری سیتان بۆ حلکەم پرسیاری سی پرسیاری سی هەر بە چاو لە شوێنی x ەکان a دانێ چونکم لێرە ئەڵێ x نزیک بێتەوە لە سی سیەکە چییە a یعنی x ەکە a یە a ناقسی a ئەکاتە سفر بەس b ئەمێنێتەوە a ناقسی a ئەکاتە سفر بەس b ئەمێنێتەوە کەواتە ئەو ئامانجەی ناوەڕاستیش ئەکاتە b. خۆشەویستانم باشە ئەگەر بێم پرسیاری سیتان بۆ حلکەم لە ڕاهێنانەکان ئاگادار بن ئەم بابەتە پرسیاری زۆر زۆر جوانی تایە تکایە live ەکە بەجێ مێڵن چونکەم پەشیمانە بنەوە دوای کاکە ئەمە کردار کارێکی خێرخواییە هیوا هەوڵ دەن share ی کەن پشت بەخوای گەورە باشە ئازیزانی دڵم پرسیاری چەنەمتان بۆ حلەکەم پرسیاری سیتان بۆ حلەکەم لە ڕاهێنانەکان لاپەڕەکەشی چەندە؟ لاپەڕەکەشی بریتە لە شەست لاپەڕە شەستی کتێبەکە خۆشەویستان پرسیارەکە ئەڵێ چی؟ ئەڵێ b ناقسی x ناقسی a ئەمە لە ژێر نرخی ڕووتدا بچووکتر و یەکسانە لە f ی x باشە ئەزیزانی دڵم و بچووکتر و یەکسانە لە b زائیدەن x زائیدەن a عەفو x ناقسی a یە ئەمەش ببورن. لێرە کوتوێتی C ەکە یەکسانە بە A، یەعنی بە کوردی X ەکە یەکسانە بە A، لە شوێنی X ەکە ئەوە دائەنێی. داواکاریەکە چیە؟ ئەڵێ limit ی X نزیک بێتەوە لە C بدۆزەرەوە. ئامانج بۆ هەر هەمووی وەرگرە، ئەڵێی limit ی X نزیک بێتەوە، لێرە کوتوێتی A، بەڵ A، ئەها X نزیک بێتەوە لە C، عەفو C ەکەمان چیە؟ C ەکەمان بریتیە لە A، یەعنی لە شوێنی X ەکان چی دائەنێیت؟ A دائەنێیت. B ناقسی X ناقسی A، ئەگەر بێین ئەم لایە بە جیا حل کەین، ئەم لایە بە جیا حل کەین یەکەم جار، ئنجا ئەم لایەش بە جیا حل کەین. مادام ئەگەر ئەم لایە یەک وەڵامی کرد، ئەم لایەش یەک وەڵامی کرد، کەواتە ناوەڕاستیش هەر ئەبێ هەمان وەڵام کاتەوە. با بزانین یەکسانە بە چی؟ لە شوێنی هەر X ێک A دائەنێین. وایە خۆشەویستان B ەکە وەکو خۆی ناقسی نرخی ڕووتی A ناقسی A وەڵامەکە ئەبێ بە چی؟ وەڵامەکە ئەبێ بە سفر. کەواتە B ناقسی سفر وەڵامەکە ئەبێ بە B. ئێ وەڵڵا هەر پێویست بە لاکەی تر هەر ناکات. ئەمە لای چەپ بوو حلمان کرد. ئەگەر لای ڕاستیشی حل کەین limit ی X نزیک بێتەوە لە A B زائیدەن X ناقسی A لە شوێنی هەر X ێک A دابنێ کەواتە یەکسانە بە چی؟ B زائیدەن A ناقسی A وەڵامەکە ئەکاتە سفر. A ناقسی A لە شوێنی X ەکە A دائەنێم A ناقسی A ئەکاتە سفر کەواتە وەڵامەکە B زائیدەن سفر یەکسانە بە B مادام لای چەپت بریتی بوو لە B و لای ڕاستەکەشت بریتی بوو لە B کەواتە نەخشەی ناوەڕاستیش بریتیە لە B کەواتە limit ی X نزیک بێتەوە لە A و F ی X یش هەر یەکسان دەبێت بە B کەواتە تۆ لە ئیمتحانا چی ئەڵەبژێری؟ B ئەڵەبژێری. خۆشەویستانی مامۆستا سامان خوای گەورە هەمووتان سەلامەت کا. وەڵا بزانم ئەمە هەر دیار نەبووە زانی بارە کاک کارزان وەڵی دەستکاریەکەم کرد بێ زەحمەت. کەواتە گەر دیار نەبوو بێ عەفو با بۆتان بڵێمەوە ئەمە خۆشەویستانم ئەمە پرسیاری سیە لە لاپەڕە 60 دوو نەخشەی داوە ئەڵێ ئامانجی F ی X م بۆ بدۆزەرەوە ئەو ئامانجەی ناوەڕاستم بۆ بدۆزەرەوە F ی X ەکە لە شوێنی ئەها ئەڵێ لە شوێنی X ەکان A دابنێ A ناقسی A کاتە سفر تەنها B ئەمێنێتەوە لەو لایەشیان A ناقسی A کاتە سفر تەنها B ئەمێنێتەوە مادام لای چەپ کردیە B و لای ڕاستیش کردیە B کەواتە ئەو نەخشەی ناوەڕاستیش بریتی بێ لە B ئەوە بریتی بوو لە سەلمێنراوی دوو مەرج بۆچی تەڵخە وەڵایی نازانم. لەوانەیە تۆزێک تەڵخ بێت بەس هەوڵ بە هینەکەی بەرز بکەیتەوە ئا نووسراوە 140 240 720 1080 هەوڵ بە بیکە بە یەکێک لەوانە باشە؟ ئەزیزانی دڵم ئەوە باسی سەلمێنراوی دوو مەرجمان کرد ئینجا سەیری ئەم دوو پرسیارەی تیایە پرسیاری 27 و پرسیاری 20. گەڕایەوە. هەرۆ خۆ یەکسەر؟ یەکسەر چۆن بەڵێ. باش. بەس دایمەن هەوڵ بەم دەفتەرێ تۆزە خەمن نەبێت ئاوا دایانم. خۆشەویستان ئەگەر سەیری پرسیاری 27 بکەن باشە ئەها پرسیاری 27 نەخشەیەکی داوە F ە ئەڵێ ئەو ئامانجەی سەرەوەم بۆ بدۆزەرەوە واتە لە پرسیاری 27 و پرسیاری 28 ئەڵێ ئەو ئامانجەم بۆ بدۆزەرەوە F X ناقس F X زائید دلتا X ناقس F X لەسەر دلتا X ئەڵێ ئەمەم بۆ بدۆزەرەوە خۆشەویستان سەیرێکی برای خۆتان بکەن لێرە بابزانین ئەم ئامانجە چۆنە دۆزینەوە ماڵەکەی مامۆستا ئەوە پرسیاری 27 لە ڕاهێنانەکان. پرسیاری 27 ئەڵێ ئەو ئامانجەی سەرەوەم بۆ بدۆزەرەوە کاتێک نەخشەکەت بریتی بێت لە F ی X یەکسانە بە ڕەگی X. خۆشەویستان بابزانین ئەوە چۆن ئەدۆزینەوە ئەگەر ئێسا ئەو تەلەبانەی کە دوو ساڵەن یاخود تەحسین معەدەلن یاخود سێ ساڵە ئەوانەن ئەمە ئەم نەخشەی سەرەوە ناڵێ ئامانجی ئەو نەخشەیە بدۆزەرەوە بەڵێ مامۆسا ئەڵێ ئامانجی ئەو نەخشەیە بدۆزەرەوە ئەو نەخشەیە ڕێگەی پێناسەیە ئەتوانی داتاشراوی یەکەمی ئەمە وەرگری یەکسەر وەڵامەکە ئەوەت بۆ دەرچێت. ئەگەر ئێستا لە ئیمتحانی بەکەلۆریا ئیشەڵا کە گەشتینە بەشی سێ ئیشەڵا ئەوە ئەخوێنین باشە ئەوە ئەخوێنین ئەمە ئامان دۆزینەوەی ئامانجە بە ڕێگەی پێناسە ئەتوانم داتاشراوی ئەم نەخشەیە وەرگرم ڕاستەوخۆ یەکسەر وەڵامەکە ئەمەمان بۆ دەرەچێت باشە ئەزیزان ئێستا کانا ئەڵێ ئەو ئامانجەی سەرەوەم بۆ بدۆزەرەوە کاتێ F ی X ەکەت یەکسانە بە ڕەگی X خۆشەویستان سێری وەڵامی مامۆستا سامان کە با بزانین چۆن ئەیدۆزینەوە وەڵامەکە ئەمە وتمان پرسیاری چەندە؟ وتمان پرسیاری 27ە وایە؟ ئەم پرسیاری 27ەی کە لەسەرەوەیە. یەڵا خۆشەویستانم بابزانین ئەوە چۆن ئەدۆزرێتەوە. ئەمە هەرچەند لە بەشی یەکەمیشا باسم کرد limit ەکە بنووسەرەوە limit ی delta x نزیک بێتەوە لە سفر. خۆشەویستان سەیری بزانم ئەمن ئەم نەخشەیە چۆن دروست دەکەم. ئازیزان زۆر گرنگە بزانی ئەم نەخشەیە چۆن دروست دەبێت. لە هەنگاوی یەکەمە x زائید delta x لە شوێنی ئەو x ە دائەنێم. لە هەنگاوی یەکەمە ئەو x زائید delta x ە لە شوێنی ئەو x ە دائەنێم بەڵام ڕێگەکە لەبیر نەچێت. کەواتە بوو بە x زائیدەن delta x. باشە خۆشەویستان کەواتە لە شوێنی ئەو x ە نووسیم x زائیدەن delta x ناقسەن ئەچمە سەر بەشی دووەمی پرسیارەکە ناقسەن f ی x f ی x ەکەمان ڕەگی x ە خۆشەویستان f ی x ەکەمان چیە ڕەگی x ە ڕەگی x ە لە خوارەوەش چیمان هەیە؟ لە خوارەوەش delta x مان هەیە. ئەزیزانی دڵی مامۆستا سامان کەواتە هێشتا حلت نەکردووە ئاگادار بە. هێشتا تەنها نەخشەکە دروست کردووە. تەنها ئەو ئامانجەی سەرەوە دروست کردووە. ئەزیزانی دڵم لێرە وەکو وتم ئێستا گەر دوو ساڵە بی ئەمە ڕێگەی پێناسەیە باشە ئەتوانی ئەگەر بە ڕێگەی خێرا بیکەی داتاشراوی ئەمە وەرگری کاتە یەک لەسەر دوو ڕەگی x یەکسەر وەڵامەکەی ئەوە دەرئەچێت. بەڵام ئێستا ئێمە داتاشراومان نەخوێندوە مەجبورین چی لێ بکەین حلی بکەین باشە خۆشەویستان ئێستا کانە ئەگەر لە شوێنی هەر delta x ێک سفر دابنێم و سەرە ئەبێ بە سفر لەسەر سفر وایە ئەبێ بە سفر لەسەر سفر کەواتە باری نادیارە چۆن خۆم لە باری نادیار ڕزگار دەکەم کەواتە بە ئاوەڵ مادام ڕەگە ڕەگەکان زۆربیان بە ئاوەڵ ئەکرێن خۆشەویستان ئاوەڵی ئەمە وەرەگرم باشە ئاوەڵی ئەمە چۆن وەرەگرم limit ەکان نووسمەوە نووسم limit ی delta x نزیک بێتەوە لە سفر سەیری ئاوەڵەکە کەم با بزانن ئاوەڵ چۆن وەرەگیرێ. یەکەم جار پرسیارەکە وەک خۆی بنووسەرەوە x زائید delta x ناقسی ڕەگی x. باشە ئەزیزان لە خوارەوە چیمان هەیە؟ delta x. ئەزیزانی دڵم سەیری ئاوەڵی ئەم نەخشانە چۆن وەرەگیرێت. ئاوەڵەکانیان بریتییە لە چی؟ تەنها ئەو نیشانە ئەگۆڕیت. ئەبێ بە ئاوەڵ. یەکسەر تەنها ئەو نیشانە بگۆڕە ئەبێ بە ئاوەڵ. کەواتە چۆن مامۆسا؟ نەخشەکان وەک خۆی ئەنووسمەوە ئەنووسم x زائیدەن delta x. باشە خۆشەویستان تەنها وتمان ئەو ناقسە ئەبێ بە چی؟ ئەبێ بە زائیدەن ڕەگی x. ئەوە ئەبێ ئاواڵەکەی کەواتە ئاوەڵی سەرە و ژێرەش هەر بە هەمان شێوە نەخشەکەی سەرەوە بنووسەرەوە x زائیدەن delta x زائیدەن ڕەگی x. کەواتە ئەوە ئاوەڵە. کەواتە بۆ خۆ ڕزگارکردن لە باری نادیار ئەمانە بەکاردێن یان شیتەڵ یان point تاقی ئەکەینەوە یان ئەمە یان ئەمە ئیتر بەو شێوەیە حلی ئەکەین و تەواو. باشە خۆشەویست کەواتە ئێستا ئاوەڵی سەرە بریتی بوو لە چی؟ تەنها ئەو ناقسە ناقسە ئەبێ بە زاید. کەواتە سەیری کە x زایدن delta x x زاید delta x ڕەگی x ڕەگی x ژێرەوەش بە هەمان شێوەی سەرەوە نووسیتەوە تەنها ئەو ناقسە ئەبێ بە زاید. ئینجا کانە چۆن چۆن زەڕب ئەکەیت؟ وتمان لە ئاوەڵا لە ئاوەڵا زۆر زۆر ئاسانە وابوو پێشووتر باسی ئەوانەمان کرد لە ئاوەڵا چۆن ئاوەڵی ئەم نەخشانە وەرەگریت سێریکی من کە واتا چۆن ئەنجامەکەی دۆزیتەوە ئەنجا لەمەو دوا وەرە لە سەرەی کرد یەکەمیان کە ڕەتی یەکەم کە و دووەمیشیان کە ڕەتی دووەم کە یەکسەر ئەنجامەکەی دەرەچێ ئەوە کە ئاوەڵ بوو کەواتە ڕەگی x زاید delta x کە ڕەتی ڕەگی x زاید delta x ڕەگەکان ئەڕۆن ئەکاتە x زائیدەن delta x. باشە خۆشەویستان ناقس کە ڕەتی موجەب بێ گومان وەڵامەکە ئەکاتە ناقس ڕەگی x کە ڕەتی ڕێگەی x کەواتە ئەبێ بە x. ئەوە سەرەی کرد ئەی ژێرەی کرد ژێرەی کرد وەکو خۆی ئەنوسینەوە delta x ەکە وەکو خۆی کەوانێک ئەکەمەوە delta x وەکو خۆی بینوسەرەوە ڕەگی x زائیدەن delta x زائیدەن ڕەگی x. خۆشەویستانم ئێستا گەر سەیرکەن ئەمە ناقسەن x ە وایە ئەزیزان؟ بەڵێ مامۆستا ئەوە ناقسەن x ە لەگەڵ زاید x چی لێهات؟ وەڵا ڕۆژ مامۆستا تەنها چی مایەوە لەسەرەی کرد؟ وەڵا مامۆستا delta x ماوەتەوە کەواتە ئەو delta x ەی سەرەوەش لەگەڵ ئەو delta x ەی ژێرەوەش ئەڕوا کەواتە ئەنجامەکە بوو بە چی؟ سەرەی کرد تەنها چی مایەوە؟ یەک مایەوە لە ژێرەی کردیش x زائیدەن delta x زائیدەن ڕەگی x لە شوێنی هەر delta x ێکیش ئەڵێ چی دابنێ؟ سفر دابنێ. باشە کە لە شوێنی هەر x ێک delta x ێک سفر دابنێین با بزانین ئەنجامەکەمان بوو بە چی؟ بوو بە یەک لەسەر ئەمە بێ بە سفر وایە؟ لە شوێنی ئەو delta x ە سفر دائەنێم تەنها ڕەگی x ئەمێنێتەوە ئەوە ڕەگی x زائیدەن ئەمەش ڕەگی x. خۆشەویستان ڕەگی x و ڕەگی x ئەکاتە دوو ڕەگی x یەک لەسەر دوو ڕەگی x کەواتە ئەوە ئەنجامەکەی ئەوانەی کە دوو ساڵەن یان ئیشەڵا با بگەینە بەشی سێ ئەمە ڕێگەی پێناسەیە داتاشراوی ئەمە وەرەگرم یەکسەر وەڵامەکەی کاتە یەک لەسەر دوو ڕەگی سێ باشە خۆشەویستان. بەڵێ ئەوە ئەڵێ داتاشراوە لە نیا ئەڵێ داتاشراوە کافیە بەڵام ئێمە ئێستا لە بەشی دواین داتاشراوەمان نەخوێندووە قسەکەم کرد وتم داتاشراوەی ئەم نەخشەیە وەرەگری ئەبێ بە ڕێگەی پێناسەی ئەمە. پرسیارێکی تری گرنگ ئەوی تریش هەر بە هەمان شێوەیە خۆشەویستان پرسیاری 38 36 زۆر زۆر گرنگە پرسیاری 36 ئاگادار بن پرسیاری 36 سێ شێوەی هەیە هەر سێ شێوەکان زۆر زۆر گرنگن پرسیاری 36 ئینشەڵا خوای گەورە سەلامەتمان کە سێ شێوە یان چوار شێوەیە ئێستا هەر لەسەر ئەم نمونەیە هەر هەمووشتان بۆ حلەکەم بە جوانترین شێوە شتێتان ئەگەێنم باشە بەس بیرتان بێ پرسیاری 36 پرسیاری 36 ئەڵێ چی؟ پرسیاری 36 لە لاپەڕە چەندایە؟ لە لاپەڕە 60 بابزانین پرسیارەکە ئەڵێ چی؟ ئەڵێ دوو نەخشەی دوو نەخشەی F و G ئەمانە جێبەجێ دەکەن ئەمانە جێبەجێ دەکەن بدۆزەرەوە باشە خۆشەویستان زۆر گرنگە ئەم پرسیارە گرنگە بەقەت چاوی خۆت ئاگات لێ بێت ئەنجا وتوێتی چی ئەڵێ با لمیتی x نزیک بێتەوە لە سفر f ی x با بوونی نەبێت بۆ خۆی وا ئەڵێ بوونی نەبێت باشە ئەزیزان وە وتوشێتی لمیتی x نزیک بێتەوە لە سفر g x یش ئەویش با بە هەمان شێوە چی نەبێت بوونی نەبێ ئەزیزان سەیرێکی جوان جوان دیقەت لە پرسیارەکە بگرن ئەڵێ بەڵام بەڵام با لمیتی x نزیک بێتەوە لە سفر f ی x زائیدەن g x ئەوە چیان هەبێت؟ با بوونیان هەبێت. یەڵا فەرموو با بزانین چۆن لە پرسیارەکە ئەگەی خۆشەویستان. ئەم پرسیارە زۆر زۆر گرنگە ئاگادار بن. ئەمە لە جیاتی ئەو زائیدە لە ئیمتحانا زۆر جار بە ناقس بۆت دێنێتەوە یان زۆر جار بە کەڕەت یان زۆر جار بە دابەش ئینشەڵا خوای گەورە هەمووتان سەلامەت کا ئێشەڵا ئێستا وەکو گوڵ پێتان ئەڵێم خۆشەویستان دوو نەخشە دێنی با ئامانجی f نەبێت بە تەنیا وە ئی g یش بە تەنیا نەبێت بەڵام کاتێک کە کۆرت کردنەوە ئامانجەکەیان بوونی هەبێت ئامانجەکەیان چی هەبێت ئامانجەکەیان بوونی هەبێت نمونە وەکو چی؟ با نمونەیەک بێینەوە. f ی x ەکە چی دابنێین؟ خۆشەویستان من ئەنووسم دوو لەسەر x دووجا. وەرە با فێڵی با فێڵی ئەمەتان فێرکەم. f ی x یەکسانە بە دوو x دووجا. ئێستا ئامانجەکەی لە سفر نزیک بێتەوە بوونی هەیە یان بوونی نییە؟ بەڵام مامۆستا بوونی نییە. دوو لەسەر سفر یەعنی بوونی نییە. ئەڵێ ئامانجەکەی f لە چی نزیک بێتەوە؟ لە سفر. کەواتە ئەمیان بوونی نییە. وایە خۆشەویستان؟ ئەمیان بونی نیە وە نەخشەی g x یش سەیری کەی من گە چۆن بیهێنە نەخشەی g x هەموو جارێ ئەمە موجە ئەگە لە کاتی کۆکردنەوەکەیا بەس بەس لە کاتی کۆکردنەوەکەیا ئەمە موجەب نیە تۆ ئەبێ نەخشەیەکی تر بێنی ئەمە چی بێت سالب بێت مەسەلەن بنووسە سێ ناقسی دوو لەسەر x توانی دوو هەم با چوگم کاتێ کە کۆت کردنەوە ئەو دوو ئێک دوو لەسەر x دوو جایە و ئەو ناقسەن دوو لەسەر x دوو جا ئەڕۆن چی ئەمێنێتەوە سێ ئەمێنێتەوە کەواتە ئامانجەکەی بوونی دەبێت باشە خۆشەویستان کەواتە ئێستا کانە ئێستا ئەمە بە تەنیا ئامانجی بوونی نییە چونکە مەکاتە دوو لەسەر سفر ئەوە بوونی نییە بە شێوەی گشتی و دووش لەسەر سفر هەر ئەکاتە بوونی نییە بەڵام کاتێک کە کۆیان دەکەینەوە دوو لەسەر x دوو جاکە و ناقسەن دوو لەسەر x دوو جاکە دەڕوات تەنها چی ئەمێنێتەوە تەنها سێ ئەمێنێتەوە وایە؟ کەواتە با بزانین ئەبێ بە چی؟ ئەڵێین لمیتی x نزیک بێتەوە لە سفر، ئەو ئەڵێ f x زائیدەن g x. وەرە با کۆیان بکەینەوە. f ەکەمان چییە؟ دوو لەسەر x دوو جایە. وایە خۆشەویستان؟ زائیدی پرسیارەکە ئەنووسمەوە، ئەوە زائید و نەخشەی g ەکەمان بریتییە لە سێ ناقسی دوو x دوو جا. تەلەبەیەکی تر ئەنووسێ چوار ناقسی ئێک دوو لەسەر x دوو جا. تەلەبەیەکی تر ئەنووسێ یەک ناقسی دوو لەسەر x دوو جا. هەر ئەبێت خۆشەویستان. کەواتە سێ ناقسی دوو لەسەر x بە توانی دوو خۆشەویستانم ئەمە و ئەمە چیان لێ هات وەڵا مامۆستا ڕۆشتن کەواتە لمیتی x نزیک بێتەوە لە سفر چی ماوەتەوە سێ ماوەتەوە ئامانجی نەگۆڕیش بریتیە لە نەگۆڕ. کەواتە بریتیە لە سێ. کەواتە ئامانج بوونی هەیە. بە جیا جیا بوونیان نەبوو، بەڵام کاتێ کە کۆرمان کردنەوە ئامانجەکە بوونی هەبوو. خۆشەویستان با لێرە شێوەیەکی تری ئەم پرسیارەت بۆ بێنمەوە، شێوەیەکی تری ئەم پرسیارەت پێ بڵێم کە تۆ چۆن لە ئیمتحانی وزاریا دێتەوە ئینشەڵا وەکو پێم وتی گوێ لە live ەکە بگرە با کۆمەڵێک شتی تازەت فێرکەم. خۆشەویستان ئەوەی سەرەوەت بۆ ناهێنێتەوە ئەڵێ ئەمانت بۆ دێنێتەوە و ئەم نەخشانەشت ئەم دوو نەخشەیەشت دەداتێ بەو شێوەیە ئاوا ئەوە نەخشەکەت بن ئەڵێ ئەنجامی کامیان بریتیە لە سێ ئەڵێ ئەنجامی کام ئەم کۆکردنەوەی بریتیە لە سێ ئەنجامی ئەم کۆکردنەوەی بریتی بێت لە سێ ئەو دوو نەخشەیە کامە و کامەن تۆش بەس لە ئیمتحاندا چی نەخشەکان دانێیتەوە لە شوێنی F ەکەوە دانێی لە شوێنی G ەکەش ئەوە دانێی یەکسەر کاتێک ئەوە ئەوە بەیەکەوە ڕۆ وەڵامەکە سێ کات کەواتە یەکسەر هەڵیەبژێری باشە خۆشەویستان. ئەمە بۆ کۆکردنەوەکە بوو بۆ کۆکردنەوەکە وتم چی ئەکەیت دوو نەخشە دێنی مەسەلەن ئەگەر نووسیت دوو لەسەر x دووجا با ئەگەر کۆکردنەوە بوو ئەویان بنووسە ناقسەن دوو لەسەر x دووجا وە ئەو ژمارەیە هەر شتێک بێ هیچ کێشەت نەبێت ئەمە بۆ کۆکردنەوە ئەمە بۆ چی بوو بۆ کۆکردنەوە بوو ئەی باشە ئەگەر بۆ کەمکردن نەخشەیەک بێنین باشە با بۆ کەمکردن نەخشەیەک بێنین. لە کتێبی ڕاهێنانەکانە چی تایە؟ لە کتێبی ڕاهێنانەکانە کڕەتەکەشی تایە ئیشەڵا ئەویشتان بۆ حلەکەم پشت بەخوای گەورە سێریکی من کە خۆشەویستانی دڵم ئێستا نمونەیەک دێنین باشە ئەڵێین با limit ی x نزیک بێتەوە لە سفر ئەم ئی f ی x ە با بە تەنیا چی بێت با بە تەنیا بوونی نەبێ ئەوە بە تەنیا با بە تەنیا بوونی نەبێت وە limit ی x نزیک بێتەوە لە سفر با ئەم g x ەش بە هەمان شێوە هەرچی بێت هەر بوونی نەبێت بەڵام بەڵام نەبێت بڵێ ئەنجامی ئەمەم بۆ بدۆزەرەوە ئەنجامی limit ی x نزیک بێتەوە لە سفر مەسەلەن پێت بڵێ g ناقسی f ت بێ بڵێ ئەمجارە پێت بڵێ g x ناقسی f ی x ئەمە با چی هەبێت با بوونی هەبێت خۆشەویستانم وەڵاهی زۆر ئاسانە وەکو پێم وتی بەخوا لە ئیمتحانا هەمان شتەکەت ئەداتێ وەکو خۆی بەڵام پرسیارەکان ئەگۆڕێن بەپێی داواکراوەکە تێگەیشتنی پرسیار زۆر موهیمە سەیری وەڵامەکە بکە ئەڵێ نەخشەیەک بێنە بۆ F با بوونی نەبێت باشە وە بۆ G ش با بوونی نەبێت بەڵام کاتێک کە لێکت دەرکردن با بوونیان هەبێت یان ئەنجامێک دەرچێت هەر ئەنجامەکە هەرچەند بێت بۆ نمونە من وەکو بۆ نەخشەی F چی دێنم ئەڵێم limit ی x نزیک بێتەوە لە سفر بۆ نەخشەی F ەکە بۆ ئەم نەخشەی F ە ئەچم چی دێنم کاکە گیان ئەچم یەک لەسەر x دێنم چوکم یەک لەسەر سفر ئەوە بە تەنیا بوونی نییە وایە خۆشەویستان وەڵا مامۆستا وایە ئەمە بە تەنیا چی نییە بوونی نییە ئەمە بۆ نەخشەی F ەکە هێنام. ئەچم بۆ نەخشەی G ەکە چی دێنم ئەڵێم limit ی x نزیک بێتەوە لە سفر چی دێنین چی دێنین ئەڵێن نەخشەیەک دێنین وەکو چۆن ئەڵێن سێ یان یاخۆت بۆ نمونە پێنج زائیدی یەک لەسەر x ئێستا فێڵەکەیت فێرەکەم با بۆ لێ دەرکردن با بۆ لێ دەرکردن دژ نەبن چی نەبن خۆشەویستان با دژ نەبن هەمان هێمایان نەبێت ئەگەر ئەوە موجەب بوو ئەبێ خوارەوەش هەر موجەب بێت کە ئەمە یەک لەسەر x بوو ئەویش لێکسر لەسەر x ە بۆ؟ چونکم ئەم نیشانەی ناقسە لە بەینیانا هەیە یەکسەر ئەڕوات بەڵام وتمان بۆ کۆکردنەوە دانەیەکیان بە سالبە وایە؟ ئێستا ئامانجی ئەمە بە تەنیا بوونی نییە ئەمە بۆ F وە G ەکەش هەر بە چی نیە هەر بوونی نیە ئەمە بۆ G وایە ئەمە بۆ چی بوو ئەوەی سەرەوەیان ئەمە بۆ F ی x ەکە بوو یەک لەسەر x ەکە وە بۆ نەخشەی G ەکەش چیمان هێناوە پێنج زائیدەن یەک لەسەر x مان هێناوە دای با ئەو ئەنجامە بزانین ئەو ئەنجامە چەنەکات ئەو داوا ئەوەمان لێکات وەڵا زۆر جار لە ئیمتحانە بەس ئەوانە نەخشەکە دانێ ئەڵێ ئەنجامەکەی کامیانە ئەم نەخشە و ئەم نەخشە دەداتێ ئەمە و ئەمە دەداتێ لێرە دان ئەڵێ ئەنجامەکەی ئەدۆزیتەوە زۆر زۆر ئاسانە بەخوا کەواتە ئێستا ئێمە نەخشەیەکمان بۆ F هێنا یەک لەسەر x بوونی نییە و بۆ G ش هەر بە هەمان شێوە بوونی نییە چونکم یەک لەسەر سفر هەر کاتە بوونی نییە بوونی نییە زایدەن ژمارە هەر کاتە بوونی نییە وایە با بزانین لێکیان دەرکەین با بزانین ئەنجامەکەی بێ بەچی کەواتە ئەڵێین limit ی x نزیک بێتەوە لە سفر خۆشەویستان g ناقسی f g ناقسی f. با بزانین ئەم وەڵامە ئەبێ بە چی؟ limit ەکە وەک خۆی ئەنووسمەوە، x نزیک بێتەوە لە سفر، نەخشەی G ەکەمان بریتییە لە چی؟ بریتییە لە پێنج زائیدەن یەک لەسەر x، پێنج زائیدەن یەک لەسەر x، وایە خۆشەویستان؟ ناقسی پرسیارەکە ئەنووسمەوە، نەخشەی F ەکەشمان بریتییە لە چی؟ بریتییە لە یەک لەسەر x، یەک لەسەر x. ئەها سەیری کە، ئەو دوانە ڕۆشتن. کەواتە وەڵامەکە چی مایەوە؟ ئامانجی پێنج مایەوە. بوو بە لمیتی x نزیک بێتەوە لە سفر پێنج، هەر وەڵامەکەش ئەکاتە پێنج، کەواتە بوونی هەیە. بوونی هەیە. کە لێکمان دەرکردن ئەنجامەکە بوونی دەبێت، بەڵام جیابەجیا بوونیان نییە. باشە خۆشەویستان ئەمە لەسەر چی بوو ئەزیزانی دڵم؟ ئەمە لەسەر لێدەرکردن بوو. با نمونەیەکی تریش بێنین سەیری کتێبی ڕاهێنانەکەکە هەر لە شوێنی خۆی ئەمە کتێبی ڕاهێنانەکەی هەڵی بەرەوە بۆی بزانی ئەم پرسیارانە گرنگن یان گرنگ نین. ئەوە پرسیارەکەیە. ئەها پرسیاری دە ئەڵێ چی؟ پرسیاری دە بینی ئەڵێ نەخشەی f و g بدۆزەرەوە کە ئەمانە پاسادان دەکەن. ئەم دوو نەخشە ئەم دوو ئەنجامە لمیتی x نزیک بێتەوە لە سفر و سفر بە تەنیا تەنیا نەبێت بەڵام با کاتێکە کە ڕەتیانەکەیت ئەڵێ ئەنجامەکەیان بوونی هەبێت. ئەمە پرسیارێکی کتێبی ڕاهێنانە ئێسا بۆت حل ئەکەم. باشە خۆشەویستانم گوێ بگرە بزانە بۆ کە ڕەت کام نەخشە و کام نەخشە دێنی با بزانە ئەم مامۆستا سامانە ئەڵێی گوڵە گوڵ ئەڵێی گوڵە ماشەڵڵا و عیلمەی ئەوەنە بە جوانی پێیە با بزانین تخوا بێ زەحمەت سەیری کەن بزانم تەڵخە دیارە دیار نییە سەیری پرسیاری دا کتێبی ڕاهێنان کتێبی ڕاهێنان چی ئێمەت بۆ کات کاکە چی ئێمەت بۆ کات لەسەر نمونەیەک دە نمونەت بۆ دێنێ تخوا بێ زەحمەت سەیری کەم بزانە نازام لای من ئێ خۆشەویستانم لای من کتێبی ڕاهێنان ئەڵێ چی ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سفر با ئەم f ی x ە ئەمە بوونی نەبێت بوونی نەبێ باشە و وتوشێتی لمیتی x نزیک بێتەوە لە سفر با ئەم g x ەش هەرچی نەبێت هەر بوونی نەبێ ئەڵێ بەڵام بەڵام با لمیتی x نزیک بێتەوە لە سفر f ی x کە ڕەتی g x ەکە با چی هەبێت با بوونی هەبێت وەی ژیان بوونی هەبێت تۆ ئەو کاتە لە ئیمتحانە کام لەم دوو نەخشەکان هەڵەبژێری خۆشەویستان کام لەم دوو نەخشانە هەڵەبژێری ئەزیزانی دڵم ئەو دوو نەخشە هەڵبژێرە کە پێچەوانەی یەکترن بۆ کەڕەتەکە کەواتە ئەو دوولانێ داوا ئەو دوو نەخشەیەت لێ بکات ئەڵێ نەخشەی f بە تەنیا بوونی نییە، نەخشەی g یش بە تەنیا بوونیە، کام لەمانە ئەم دوو نەخشەیەن کە کەڕەتیان دەکەی بوونی هەیە؟ کەواتە تۆ سەیرێکی من کە ئەگەر لە live ەکانی پێشووتر لە وانەی لە بەشی یەکەمی لە بەشی دووەمی ئامانج خۆشەویستان ئەگەر لە بەشی دووەمی ئامانج سەیری کەن یەکەم ڕۆژ کە دەسم پێکرد وابزانم نۆیەم live ە پرسیارێکم بۆ هێنانەوە دم لمیتی x نزیک بێتەوە لە سفر نرخی ڕووتی x لەسەر x ەوە بوونی نییە بوونی نییە ئەوە بۆ f. کەواتە ئێستا f ەکە چیم هێنا؟ نرخی ڕووتی x لەسەر x لای ڕاستەکەی کردیە یەک لای چەپەکەی کردیە ناقس یەک کەواتە ئامانج بوونی نیە لە کەڕەتدا کام دوو نەخشەیە بێنە؟ با دوو نەخشەکە هەڵگەڕاوەی یەکتر بن. چۆن مامۆستا تێنەگەیشتم لەم قسەیە. ئێستا ئەمە ڕەگی x لەسەر x نیە؟ بوونی نیە بێگومان بە تەنیا بوونی نیە. ئەم جارە بنووسە x لەسەر ڕەگی x x لەسەر ڕەگی x کەواتە سەیری کە ئەمیان ئەکاتە یەک و ناقس یەک لای ڕاست و لای چەپ لای ڕاستەکە یەکاتە یەک لای چەپەکە یەکاتە ناقس یەک ئەمیش بە هەمان شێوە لای ڕاستەکە یەکاتە یەک لای چەپەکە یەکاتە ناقس یەک کەواتە جیا بە جیا بوونیان نییە بەس کە سەیری کە کە ڕەتیانەکەم بزانم چۆن بوونیان ئەبێت کەواتە تۆ لە ئیمتحانە ئەگە بۆی هێنایتەوە دوو نەخشەکە هەڵبژێرە کە هەڵگەڕاوەی یەکتر بن ڕەگی x لەسەر x ئەمە عەفو ئەمەیان جیە x لەسەر ڕەگی x باشە وتیشمان لیمیتەکەی چ چی دائەنێم x نزیک بێتەوە لە سفر x لەسەر ڕەگی x دائەنێم کاتە با بزانین ئێستا ئەمە دوو نەخشەکەن جیا بە جیا بوونیان نییە بەڵام کە کەڕەتم کردم بزانم چۆن ئەڕۆن ڕەگی x لەگەڵ سەیریکە نرخی ڕووتی x لەگەڵ سەر نرخی ڕووتی x x لەگەڵ x ئەڕۆن وەڵامەکە یەک ئەمێنێتەوە باشە خۆشەویستان کەواتە ئەڵێم چی لمیتی x نزیک بێتەوە لە سفر f کەڕەتی g. با بزانین وەڵامەکەی چی ئەکات. لیمیتەکە وەکو خۆی نووسینەوە x نزیک بێتەوە لە سفر نەخشەی f ەکەمان نرخی ڕووتی x لەسەر x ە کەڕەتی نەخشەی g ەکەمان بریتی بوو لە x لەسەر نرخی ڕووتی ڕەگی x عەفو نرخی بەڵێ کەواتە ئەو نرخی ڕووتە لەگەڵ ئەو نرخی ڕووتە ڕۆژ ئەو x ەش لەگەڵ ئەو x ە ڕۆژ کەواتە چی مایەوە خۆشەویستان ئامانجی یەک مایەوە. وایە ئامانجی نەگۆڕیش هەر دەکاتەوە ژمارەکە خۆی کەواتە پێچێ لە ئیمتحانا ئەم نەخشەیە چۆن بۆت بێنێتەوە کام لەم دوو نەخشانە ئەنجامی ئەم لێکدانەیان دەکاتە یەک کەواتە تۆ ئەو دوو نەخشەیە هەڵبژێرە کە پێچەوانەی یەکترن باشە خۆشەویستانم کە پێچەوانە یەکترن ئەمە بۆ بۆ کۆ بۆم کردی بۆ کەم بۆم کردی بۆ کەڕەتیش بۆم کردی ئەی مامۆستا بۆ دابەش چی بکەم خۆشەویستان بۆ دابەش هەمان نەخشە بن بە. F ەکەت با ڕەگی x لەسەر x بێت G یەکەشت با هەر x لەسەر ڕەگی x بێت. ئیتر ئەوە قەناعەتی خۆمە زۆر نەخشەی تریش هەیە کە بە شێوەیەکی ترە. بۆ؟ چونکم کاتێک کە دابەشیان ئەکەی کاتێک ئەڵێی F دابەشی G F ەکە و G یەکە دەڕۆن کەواتە وەڵامەکە چەند ئەمێنێتەوە؟ یەک ئەمێنێتەوە. سەعاتێک تەواو بووە؟ خۆشەویستانم ئیسراحەتێک ئەکەین لە خزمەتتانە ئەبم باشە ئیسراحەتێ بکەن ئینشەڵا دێینە سەر ئەم ڕاست و هەڵانەش یان پێش ڕاست و هەڵەکان پرسیارێکی 37یش هەیە ئەویشتان بۆ حلەکەم لەگەڵ هەندێک پرسیاری کتێبی ڕاهێنان باشە خۆشەویستان ئەمە هەرچەند پرسیاری کتێبی ڕاهێنان بوو ئێستا حلم کرد پرسیاری 38 39 40 41 ئەوە پشت بەخوای گەورە هەناسەیەک بن و لە خزمەتانە ئەبم جارێ خوای گەورە ئاگای لێتان بێت. خۆشەویستانی مامۆستا سامان وەرنەوە بەرنامەکەی خۆمان با دەست بە بەرنامەکەی خۆمان بکەین با بزانین بابەتەکانی تر چین کە شیکاریان دەکەین. با لێرە پرسیارێکتان بۆ حازر کەم تا خوێنکارەکان دێنەوە خەت بێزەحمەت خاڵێک لە comment دا بنێن بۆی بابزانین کە هاتنەوە خەت ئاگادار بین باشە خۆشەویستان. لیمیتی x نزیک بێتەوە لە c ئەو f ی x ەمان یەکسانە بە سفر. وتوشێتی نرخی ڕووتی g x یەک بچووکتر و یەکسانە لە M. لیمیتی x نزیک بێتەوە لە c f x کەڕەتی g x سانە بەچی یاخوا بەخێر بێنەوە خۆشەویستانی دڵم با پێشەوە قسەی خۆشتان بۆ بکەم تەلەبێ نووسیەتی مامۆسا وا خەڵک نیوەی خەڵک بە کرۆنا مرد و نیوەی خەڵک لە خۆپێشاندانە والله ئازیزی دڵم بڕوا بکەم ڕۆ ئاسایشێک یەک بۆکسی لەسەر داوم لەو خۆپێشاندانە هەر هەلا بە هەلای کردم بڕوا بکە سەرم ئەوەنە چێژە خوا ئێستاش یاخوا ئەو دەسانەی خۆش نەبێ خوایە خەمن نەبێ بەخوا بەشدارم لە خۆپێشاندانەکانیش بەشدارم ئەم پرۆژەیە پرۆژەیەکی خێرخواییە ئەویش زۆر مهم ئەم پرۆژەیە پشت بەخوا چووکم هەنێک خوێنکار ڕاستی دەسەڵاتی گرتنی مامۆسایان نییە مەجبورین ئاوا هاوکاریان بکەین خوای گەورە هەموومان سەلامەت کا باشە ئەزیزانم نانا خەمتان نەبێ مامۆستا سامان ئینسانێکی بوێرە سوپاس بۆ خوا خۆشەویستان سەیری پرسیاری 37 کەن ئەو پرسیارە تا ئێستا نەهاتۆتەوە تا ئێستا لە ئیمتحانی وزاریا نەهاتۆتەوە بەڵام ئینجا ئاگاداری ئەم پرسیارە بە بۆ ئەمساڵ ئێستا پرسیارەکە نزیک کراوەتەوە هەرچەندە من نووسیویشمەتەوە بۆت حەلەکەم خۆشەویستان سەیرێکی من کە سوود لە چی وەرەگری ئەڵێ لیمیتی x نزیک بێتەوە لە f ی x سفر بێت ئەڵێ ئەگەر ئامانجی f ی x ەکەت سفر بێت باشە ئەو نرخی ڕووتی g x ەش بچووکتر بێ یەکسان بێت لە M M یش ژمارەیەکی نەگۆڕە وتوێتی لەوانەیە لە ئیمتحانا بۆت بێنێتەوە لیمیتی x نزیک بێتەوە لە f ی x کەڕەتی g x یەکسانە بە چی؟ لێرە وەڵامەکە کوتوێتی ئەکاتە سفر بەڵام لە ئیمتحانی وزاریا لەوانەیە بڵێ لیمیتی x x نزیک بێتەوە لە c f ی x کەڕەتی g x یەکسانە بە چی؟ خۆشەویستان با بزانین ئەو پرسیارە چۆنتان بۆ حلەکەم ئێستاکانە. ئەزیزانی دڵم ئەم پرسیاری 37ە لە ڕاهێنانەکانایە وتمان لاپەڕەکەی چەنە لاپەڕە شەستە باشە ئەزیزان لاپەڕە شەستی کتێبەکە خۆشەویستان سەیرێکی مامۆستا بکەن کاک کارزان تخوا بزانە بێزەحمەت نازانم لێرە ئاوا عیبی نییە کەچی نە ئەخ لە کات تەسوورە ئەوە مشکلە نییە. مۆبایل و مۆبایل کەوتووە. باش دەستت خۆش بێ سێریکە خۆشەویستانی مامۆستا ئەم پرسیارە تا ئێستا نەهاتۆتەوە ئاگادار بە لە ئیمتحانی وزاریە ئەم دوو مەرجانەی داوە بۆ خۆی باشە ئەزیزانم ئەم دوانەی داوە ئەڵێ لیمیتی x نزیک بێتەوە لە c f ی x کەڕەتی g x ئەنجامەکەی بریتیە بێت لە چی لە ئیمتحانا بۆت دێنێتەوە خۆشەویستانم سێریکە مامۆساکە بە ئەم پرسیارەت بۆ حل کات با بزانین چۆن حلە بێت. ئەزیزانی دڵم سوود لەوەی سەرەوە ئەبینم لەگەڵ ئەوەی خوارەوە باشە بەڵام سەرەتا بەهۆی ئەم نرخی ڕووتەوە چونکم نرخی ڕووت هەڵەوەشێنی ئەبێ بە دوو بەشەوە جارێک بە موجەب جارێک بە سالب باشە ئەزیزانم ئینجا دوایی کەڕەتی f ەکەی ئەکەین دوای کەڕەتی چی ئەکەین کەڕەتی نەخشەی f ی ئەکەین بۆی دروستی بکەینەوە یانی ئەمە دروست ئەکەینەوە بە کوردی چی دروست ئەکەینەوە ئەمە دروست ئەکەینەوە ئەمە چۆن دروست ئەکرێتەوە ئەو ئەو داواکراوە ئەمە داواکراوە باشە ئەم داواکراوە چۆن دروست ئەکەینەوە لە ئەب لە پرسیارەکەوە دروستی ئەکەین. سەیری وەڵامەکە کە بزانە من چیەکەم بۆی لە ماڵەوە هیلاک نەبی. نەخشەی g ەکە بنوسەرەوە ئەوە نەخشەی g ەکەم نوسی جارێک هێماکە وەک خۆی بنوسەوە کە نرخی ڕوتەکەت لابرد جارێک موجەب جارێکیش بە سالب وایە خۆشەویستان جارێک بە موجەب جارێکیش بە سالب ئەزیزانی دڵم هەر تەقریبەن ئەبێ بە سەلمێندراوی دوو مەرج تەقریبەن ئەبێت بە سەلمێنراوی دوو مەرج. ئێستا ئێرە ئێستا g x ەکە هەیە وایە؟ ئەو g x ە نرخی ڕووتی لەگەڵایە جارێک بە موجەب جارێکیش بە سالب باشە ئەزیزان کە ڕەتی چی ئەکەم ئینجاکانە کە ڕەتی f ی ئەکەم چونکم ئێمە وت ئەڵێ داواکە ئەمە داواکراوەکەیە ئەمە داواکراوەکەی کە ڕەتی f ی ئەکەم ئەمە دروست ئەکەمەوە ئێستا هەموو نەخشەکە کە ڕەتی f ئەکەم بەڵام کە کە ڕەتی f ئەکەم ئەو f ە گەورەترێ لە سفر. چونکم کە گەورەتر بێ لە سفر هێماکە هەڵناگەڕێتەوە وەک خۆی ئەکات باشە کە f ەکە گەورەتر و یەکسان بێ لە سفر ئەو کاتە هێماکە هەڵناگەڕێتەوە وەڵامەکە ئەبێ بە چی؟ خۆشەویستان ئەو کاتە وەڵامەکە ئەبێ بە چی؟ هەر نە هەر لایەک کە ڕەتی f ئەکەیت وتم بۆی ئەمە دروست کەیتەوە باشە خۆشەویستان ئەبێ بە چی؟ ئەبێ بە ناقسەن m f ی x بچووکتر و یەکسانە لە f ی x کە ڕەتی g x خۆشەویستانی مامۆستا سامان ئەوەش هەر کە ڕەت کە m f ی x کەواتە هەموومان کە ڕەتی f ی x کرد باشە ئازیزان ئینجا کانە چی لەبەردەمایە ئامانجی لەبەردەمایە کەواتە تۆش ئامانجەکە بۆ هەردوو لا وەرگرە ئەو ناقس m ە ئەچێتە دەرەوە ئەبێ بە لمیتی x نزیک بێتەوە لە c f f x ئەمە وەکو خۆی و بە هەمان شێوە بۆ ناوەڕاستیش ئامانج وەرگرە لمیتی x نزیک بێتەوە لە c f کەڕەتی g. باشە خۆشەویستان بچووکتر و یەکسانە ئامانجیش بۆ ئەمە وەرگرە ئەمە زۆر زۆر ئاسانە ئێستا پێت ئەڵێم یعنی هەر بە ڕێگایەک پێت ئەڵێم یعنی هیچ هیچی وانە f ی x وتمان ناقس m ەکەش دەچێتە دەرەوە خۆشەویستان ئەو لەسەرەوە پێی وتویت ئەڵێ بچۆ ئەوە خۆی هاوار ئەکات لێرە پێت ئەڵێ ئەزیزانم ئەڵێ بچۆ لە شوێنی ئامانجی f ەکە چیم بۆ دانێ ئەڵێ لە شوێنی ئامانجی f ەکە سفرم بۆ دانێ ئەڵێ چیم بۆ دانێ سفرم بۆ دانێ کەواتە لمیتی x نزیک بێتەوە لە f ی x چی دائەنێیت سفر دائەنێیت ناقس ئەبێ بە چی ئەبێ بە ناقس m کەڕەتی سفر باشە خۆشەویستان ناوەڕاست وەکو خۆی بێڵەرەوە ئەویش بە هەمان شێوە ئەو عەفو موجەب بوو ئەمە ببورن ببور ئا ئەمان موجەب بوو ببورن ئەمان موجەب بوو ئەمان خۆی سالبە ئەمە سالب m کەڕەتی سفر ئەم سفرە لە کوێوە هات مامۆستا ئەوەی لەسەرەوە وتوێتی ئامانجی f ەکەت سفرە و بە هەمان شێوە m کەڕەتی سفر کەواتە مادام ئەم لایەت سفری کرد و ئەم لایەشت هەر سفری کرد کەواتە ئەو ئامانجی ناوەڕاستەش هەر ئەکاتە چی هەر ئەکاتە سفر کەواتە لمیتی x نزیک بێتەوە لە c f ی x کەڕەتی g x یش لە ئیمتحانی وزاریا هەرچی هەڵەبژێری هەر سفر هەڵەبژێری کەواتە شتەکە هەر با بە ئاسانی پێت بڵێم نەخشەی جێکە هەڵەوەشێنی جارێک بە موجەب جارێک بە سالب هەردوولا کەڕەتی f ئەکەیت چونکم ئێمە ئەوە دروست ئەکەینەوە ئەمە دروست ئەکەینەوە هەردوولا کەڕەتی f ئەکەی هەرسێ لاکان ئەمە کەڕەتی f ئەوە کەڕەتی f ئەوە کەڕەتی f باشە خۆشەویستانم ئنجا ئامانج بۆ هەردوولا وەرەگرین بۆچی لە شوێنی ئەمایان سفرمان دانا چونکم لەسەرەوە ئەڵێ سفر خۆشەویستان بابینە سەر ڕاست و هەڵەکان ئەزیزانی دڵم ئەم ڕاست و هەڵانەمان هەیە پرسیاری 38 پرسیاری 39 40 41 ئاگادار بن هەر چواریان گرنگن هەر چواریان پرسیارەگەلێکی گرنگن باشە خۆشەویستان پرسیاری ئەمە ڕاست و هەڵەیە ڕاستە یان هەڵەیە باشە خۆشەویستان پرسیاری یەکەم ئەڵێ چی ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سفر ئەی برا نەڕۆ ئەم نرخی ڕووتە لە چەند شوێنە هەیە خوایە گیان ئەمە لە چەند شوێنە هەیە ئەم پرسیارە ئەڵێ ئایا ئەم پرسیارە ڕاستە یان غەڵەتە خۆشەویستانم بێ گومان هەڵەیە بێ گومان بێ گومان هەڵەیە بۆ هەڵەیە مامۆسای بەڕێز؟ ئەی ئێمە بە جەنابتمان وت وتمان هەر کاتێک ئەم پرسیارەت هەبوو x ناقسی c لەسەر x ناقسی c سەرەوە نرخی ڕووت بێت ژێرەوە نرخی ڕووت بێت وەڵامەکە کاتە چی؟ لای ڕاستەکە یەکاتە یەک لای چەپەکەش یەکاتە یەک باشە خۆشەویستان ئێستا گە بە ڕاستەوخۆ دایبنێمەوە کاتە سفر لەسەر سفر کەواتە خۆشەویستان نرخی ڕووت وەڵامەکە یەکاتە چی؟ لمیتی x نزیک بێتەوە لە سفر لای ڕاستەکەی وەڵامەکە یەکاتەوە یەک و لمیتی x نزیک بێتەوە لە سفر لە لای چەپەکەش دەکاتە ناقس یەک کەواتە ئەو تەنها بە شێوەی گشتی بتوێتی ئەکاتە یەک. ئێستا ئەگەر ڕاستۆڵەکان ئاوا بوو یا لمیتی x نزیک بێتەوە لە سفر لە لای ڕاست بکاتە یەک ئەو کاتە تۆ ڕاستت لێدا وایە؟ ئەتگوت بەڵێ ڕاستە بەڵام ئێستا بە شێوەی وتمان نرخی ڕوو دەبێ بە دوو بەشەوە جارێ بە موجەب جارێ بە سالب لای ڕاستەکەی هەمیشە کاتە یەک لای چەپەکەی کاتە ناقس یەک کەواتە بوونی نییە. کەواتە بوونی نییە. ئەو ئەڵێ کاتە یەک. ئەو ئەڵێ بە شێوەی گشتی کاتە یەک، بەڵام ئێمە ئەڵێین نەخێر بوونی نییە. بۆ؟ چونکم لای ڕاست یەکسان نییە بە لای چەپ، یەک یەکسان نییە بە ناقس یەک. ئاگاداری ئەو پرسیارە بن. ئەوە پرسیاری چەند بوو؟ پرسیاری 38 بوو. خۆشەویستان سەیری پرسیاری 39 بکەن ئەزیزانی دڵم. پرسیاری 39 ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سفر نا عەفو لە pi لە pi لە pi یەعنی 180 sine ی x لەسەر x دەکاتە یەک ئاخر وەڵڵا وانیە ئەویش بە هەمان شێوە هەڵەیە خۆشەویستان لە چ کاتێکا ئەکاتە یەک ئەگەر ئێرە سفر بێت ئێمە بە ئێوە بە جەنابتمانە بە جەنابتمانە وتمان ئەگەر ئاوا بێت لمیتی x نزیک بێتەوە لە سفر sine ی x لەسەر x ئەو کاتە ئەکاتە یەک ئەگەر بە مەرجێک نزیک بێتەوە لە سفر. بەڵام ئەمە مەرج ئەمە نزیک نەبۆتەوە لە سفر نزیک بۆتەوە لە pi ڕاستەوخۆ دایبنێ ژمارەکە یەعنی ڕاستەوخۆ ئەو pi ە لە شوێنی ئەو x ە و x ە دابنێ ئەگە کردیەوە یەک هەر ڕاستە ئەگەر نەیکردەوە یەک ئەوە غەڵەتە کەواتە وەڵامەکە ئەبێ بە چی؟ ئەبێ بە sine ی pi لە خوارەوەش لە شوێنی ئەو x ە pi. sine ی pi ئەکاتە سفر. 180 sine ی 180 ئەکاتە سفر. pi ەکەش هەر 180 ە، سفر لەسەر 180 وەڵامەکە ئەکاتە سفر، کەواتە بۆیە هەڵەیە. ئەو کوتوێتی ئەکاتە یەک، نەخێر ناکاتە یەک، ئەکاتە سفر. پرسیارێکی ترمان هەیە هەر ڕاست و هەڵەیە، پرسیاری 41. پێش چل چلیش 41 شتان بۆ حلەکەم چلیشتان بۆ حلەکەم بە 41 ئاسانترە با 41تان جارێ بۆ حلکەم. نەخشەیەکی پەلداری داوە خۆشەویستان نەخشەیەکی پەلداری داوە وتوێتی لایەکیان ئەکاتە سێ لایەکەی تریش ئەکاتە سفر کاتێک x ەکەت بچووکتر و یەکسان بێت لە دوو ئەوە ئەبێ بیزانی کە لای چەپە. وایە خۆشەویستان ئەمە لای چیە؟ لای چەپە. وتوێتی x گەورەترە لە دوو ئەمە لای ڕاستە. ئێمە پێشووتر پێمان وتون. ئەو پێت ئەڵێ ڕاستە یان هەڵەیە؟ ئەو پێت ئەڵێ پێی وتووی لمیتی x نزیک بێتەوە لە دوو f ی x ەکەمان بریتیە لە سێ. خر خۆشەویستان دە تۆزێ وریابە ئامانی خوا تۆزێ وریابە لە ئیمتحانا وەڵای خۆ ناتخوا بڕوا بکە ئیمتحان ناتخوا ئیمتحانی وزاری زۆر ئاسانە گوێت لە مامۆستاکەی خۆت گرتبێ لە مەکتەب لە live لە کۆمەڵێک شوێن وەرە با پێت بڵێم ئەم نەخشە نەخشەیەکی پەلدارە مادام نەخشەی پەلدارە مەد مەرجە لای ڕاست و لای چەپی بۆ بدۆزیتەوە هەر کاتێک نەخشەیەک پەلدار بوو ئەبێ لای ڕاست و لای چەپی بۆ بدۆزیتەوە خۆشەویستان ئینجاکانە ئەو کتوێتی بە شێوەی گشتی ئامانجی دوو ئەکاتە سێ ئاخر وانیە ئەو ڕاستەوخۆ شتەکەی وتوە بابا بزانین وایە یا وانیە سەیری وەڵامەکە بکە ئەو هی ئەگەر هیچی نەنووسی بوو لێرە پەلدار بوو یان وێنە بوو ئەبێ لای ڕاست و لای چەپی بۆ بدۆزیەوە یەکسەر تۆ جەنابت بەو شێوەیەک بڵێ لمیتی x نزیک بێتەوە لە دوو لە لای ڕاست باشە لای ڕاستی دوو ئەمەیە وایە؟ بەڵێ مامۆستا سفر. ئامانجی نەگۆڕیش هەر ئەکاتەوە نەگۆڕ کەواتە لای ڕاستەکەی بوو بە سفر. با بزانین لای چەپەکەی ئەڵێ چی لمیتی x نزیک بێتەوە لە دوو لای چەپەکەی ئەها نووساوە x بچووکترە کە x بچووکتر بوو یانی لای چەپ چەند ئەکات سێ ئەکات کەواتە کاتە سێ باشە لای ڕاست یەکسان نییە بە لای چەپ کەواتە ئامانج چییە؟ ئامانج بوونی نییە کەواتە ئەو کتوێتی ئەکاتە چی؟ ئەکاتە سێ کەواتە هەڵەیە باشە خۆشەویستان هەڵەیە ناکاتە سێ ئەکاتە بوونی نییە. پرسیاری 40 تێگەشتنێکی زۆر زۆر باشی ئەوێت وەڵاهی مامۆسا تێگەشتنەکە ئەگەر گوێت لە سەرەتای live ەکە گرت بێت خوێنکاران دای چێ پێناسەی هاوێنەبوونی دوو نەخشە جگە لە خاڵێکم پێ ئەڵێت چۆن ئەزانی دوو نەخشە هاوێنن جگە لە خاڵێک با جارە بیرت بێنمەوە ئەگەر هەموو بەهاکانی f x یەکسان بن بە بەهاکانی g x لە هەموو نەخشەکە لە هەموو بەهاکانی x دا یەکسان بن جگە لە خاڵێک خاڵێک نا جگە لە جگە لە بەهایەکی x ئەوە هاوێنن هاو وێنن باشە خۆشەویستان ئێ ئەم پرسیارەش بابزانین ڕاستە یان غەڵەتە بابزانین ڕاستە یان خەڵەتە پرسیاری 41 چل جوان جوان گوێ بگرن بزانم تێگەن یان تێناگەن ئەڵێ ئەگەر f x یەکسان بێت بە g x یەعنی ئەم دوو نەخشەیە لە هەموو ئامانجێکی x دا یەکسان بن x ەکە هەر شتێک بێت ئامانجەکان یەکسان بێت باشە بەهای x هەرچەند بێت جگە لە x یەکسانە بە سفر. باشە خۆشەویستان ئەگەر لمیتی x نزیک بێتەوە لە سفر f ەکە یەکسان بێت بە L و لمیتی x نزیک بێتەوە لە سفر g x ەکەش یەکسان بێ بە L. خۆشەویستان ڕاستە. بە پێی چی ڕاستە؟ بە پێی سەلمێنراوی عەفو بە پێی هاووێنەبوونی ئەو ئەو پرسیارە ڕاستە. بۆ ڕاستە مامۆستا تخوا تێم گەیەنە باش تێنەگەشتم. باشە هەر بەهایەکی x دانی لە f و g دا دوو نەخشەکە یەکسان بن لە هەموو بەهاکانی x دا جگە لە خاڵێک. واتە لە هەموو نەخشە لە هەموو بەهاکانی x دا f و g یەکسان بن وایە؟ نەخشەی f و نەخشەی g یەکسان بن بکەنە L. جگە لە x یەکسانە بە c کاتۆ پێناسەی هاوبووی هاوێنەبوون یان هاوێنەبوون نیە بەڵێ مامۆستا وەڵا پێناسەی هاوێنەبوونە بۆ نمونە ئێستا وەکو چی x توانی دوو لەسەر x خۆشەویستان x توانی دوو لەسەر x ئەوە نەخشەی f ەکەت بێت و نەخشەی g ەکەشت بریتی بێت لە x. ئێستا ئەم دوو نەخشەیە لە هەموو بەهاکانی x دا یەکسانن جگە لە سفر. بێجگە لە سفر هەر نرخێکی تر دادەنێی ئەم دوو بەهایە یەکسانن کەواتە بە پێی سەلمێنراوی نێوانە بەهاکان ڕاستە. کەواتە کە لە ئیمتحانا نووسرا f یەکسانە بە g بەهای x هەرچەند بێت جگە لە x یەکسانە بە c بێت ئەو c هەر شتێک بێت باشە هەر ژمارەیەکی ڕاستی بێت ئەوە ئەوە بەپێی هاوێنەبوونی ئەو دوو نەخشەیە بەپێی هاوێنەبوونی دوو نەخشە ئەو دوو ئەو ئەو هەڵبژاردنە ڕاستە یعنی پرسیاری چل ڕاستە باشە خۆشەویستان بیرم چوو لە live ەکە باسی کۆمەڵێک باسی پرس کۆمەڵە پرسیارێکتان بۆ بکەم خۆشەویستان ئەم جۆرە پرسیارانە ئەنجامەکانیان لە بەکەلۆریا چییە؟ ئەگەر ئامانجی x نزیک بێتەوە لە سفر لێرە x توانی n ێک هەبێت sine ی بۆ نمونە sine ی یەک لەسەر x بێت خۆشەویستان سەیرێکی مامۆستا سامان کە ئامان با ئەمانەت تێبگەێنم باشە ئەمە ئەگەر پرسیارێکی ئاوات بۆ هاتەوە لە ئیمتحانی بەکەلۆریا ئەتوانی ڕاستەوخۆ وەڵامەکە سفر هەڵبژێری ڕاستەوخۆ وەڵامەکە هەڵبژێری کەوتی ئامانج بدۆزەرەوە بە سەلمێنراوی دوو مەرج بە دوو مەرج خۆشەویستان هەر ئەم جۆرە پرسیارانەتان بۆ هاتەوە یاخود ئاوا نووسرابوو limit ی x نزیک بێتەوە لە سفر باشە لێرە نرخی ڕووتی x بێت لێرە sine ی بۆ نمونە یەک لەسەر نرخی ڕووتی x بێت یان x توانی دوو بێت یان ئاوا بێت لێرە x توانی سێ بێت limit ی x نزیک بێتەوە لە سفر x توانی سێت بۆ نمونە sine ی یەک لەسەر x توانی دوو بێت خۆشەویستان ئەگەر ئەم پرسیارانەتان بۆ هاتەوە ئەتوانن لە ئیمتحانی بەوزاریا یەکسەر سفر هەڵبژێرن باشە بەڵام بەڵام ئەگەر بە هەڵبژاردن هاتەوە ئێمە بە جەنابتمان گوتووە ئێستا ئێمە ئەزانین sine ی یەک لەسەر سفر بوونی نییە ئەمیان بونی هەیە با بەتەنیا ئێستا مە x ە عەفو سفرەکە دابنێ وەڵامەکە کاتەوە سفر خۆشەویستانی مامۆستا لێرە ئەمەوێ بەس ئەو قسەیەت پێ بڵێم ئێستا ئەگەر ئەم جۆرە نەخشانە هاتەوە لە ئیمتحانە ئەتوانی وەڵامەکە سفر هەڵبژێری کە وتی ئامانج بدۆزەرە بە سەلمێندراوی دوو مەرج بەڵام ئەگەر بە ڕاست و هەڵە هاتەوە وتی limit ی x نزیک بێتەوە لە سفر بۆ نمونە یەکێک لەوانە بێت با x توانی سێ sine ی یەک لەسەر x x دووجا بێت باشە پێت بڵێ ئایا ئەمە یەکسانە بە ئەوە پێت بڵێ ئەو ئەو limit ە بەش ئەکرێت وەینی ئەو limit ە ئەڕوا جارێک بۆ x توانی سێکە و وە limit ەکە جارێک ئەڕوا بۆ sine ی یەک لەسەر x دووجاکە ئەوە بێگومان هەڵەیە بۆ؟ بێ گومان هەڵەیە. چ کاتێک ئامانج ئەڕوا بۆ دوو نەخشە کە لێکدان بێت ئەبێ هەردوو نەخشەکە بوونیان هەبێت ئینجاکانە ئامانجەکە ئەتوانی لێکدانەکە ئەم لێک ئەم ئامانجە بۆ ئەمە بەشکەیت و بۆ ئەمە بەشکەیت وابزانم ڕوونە قسەکەی من وتم ئەگەر لە ئیمتحانی وزاریە x توانی n sine ی ئەوە هاتەوە نرخی ڕووتی ئەوە sine ی ئەوە هاتەوە x توانی سێ sine ی ئەوە هاتەوە یعنی یەکیان بوونی هەبێت و یەکیان بوونی نەبێت ئەو کاتە وەڵامەکە لێرە هیچ وەڵامەکە سفر دابنێ بە ڕاستەوخۆ چونکە مەکاتە سفر کە ڕەتی ناشت بەڵام ناتوانی بڵێی limit ی x نزیک بێتەوە لە سفر x توانی سێس ئەگە بە ڕاست و هەڵە هاتەوە ئەمە ڕاست نییە بەخوا ئەمە ڕاست نییە ئاگادار بن چونکم ئەمە بوونی نییە ئامانج ناڕوات ئامانج نزیک نابێتەوە لە نەخشەیە کە بوونی نەبێت. گێشت قسەکەم یان نەگێشت؟ ئامانج نزیک نابێتەوە لە نەخشەیەک کە بوونی نەبێت، ئێمە پێشووتر تومانە sine یەک لەسەر سفر کەواتە بوونیان نییە وایە؟ کەواتە ناتوانی ئامانجەکە بەشکەی بۆیان یانی ناتوانی ئەو ئامانجە جارێک بۆ ئەو بڕوا و جارێک بۆ ئەوە بڕوات باشە خۆشەویستان با بە حلکردنیش پێت بڵێم با هەر لە پرسیارێکمان هەیە لە تاقیکردنەوەی نیوەی بەش سەیری ئەم پرسیارە بکەن لە تاقیکردنەوەی نیوەی بەش ئەڵێ بە دوو مەرج بە دوو مەرج limit ی x نزیک بێتەوە لە سفر نرخی ڕووتی x sine ی یەک لەسەر x توانی دوو ئەوە بدۆزەرەوە خۆشەویستانم خۆشەویستەکانی مامۆستا سامان. سەیرێکی برا جوانەکەی خۆتان بکەن ئەزیزانی دڵی مامۆستا سامان سەیرێکی ئێرە بکەن خوای گەورە سەلامەتتان بکات پێ ئەچێت ئەمە و نمونەیەکی تر حلکەین و کۆتا live ی ئەم شۆمان بێت خوا لە دوعاکانتان بێبەشمان مەکەن خوای گەورە هەمووتان سەلامەت کا کەوتی بە دوو مەرج ئەمە چەنەکات یەکسەر تۆ لە ئیمتحانە وەڵامەکە چی هەڵبژێرە وەڵامەکە سفر هەڵبژێرە باشە یەکسەر تۆ لە ئیمتحانا وەڵامەکە چی هەڵبژێرە بەڵێ ئافەرم وابزانم پرسیاری نۆیە. پرسیاری نۆ لە کتێب لە کوێیە؟ لە تاقیکردنەوەی نیوەی بەش. تاقیکردنەوەی نیوەی بەش. ئەلا کولێ نەگەو جۆرە پرسیارانتان بۆ هاتەوە تۆ وەڵامەکە سفر هەڵبژێرە بەڵام با بابزانین چۆن حلە بێت بابزانین ئەم پرسیارەمان چۆن بۆ حلە بێت سەرەتا نەخشە گشتیەکە دێنی هەموو جارێ نەخشە گەورەکە بێنە یعنی نەخشەی گشتیەکە بێنە sine ی یەک لەسەر x دووجا ئێمە و حساب لەسەر بوارەک مەوداکە یەکەین مەودای sine ئەیکردە چی ئەیکردە ناقز یەک و یەک باشە ئەیکردە ناقز یەک و یەک باش ئینجا کانە کەڕەتی نرخی ڕووتی x ی کە کەڕەتی چی بکە کەڕەتی نرخی ڕووتی x ی کە هەمیشە نرخی ڕووتی x گەورەتر و یەکسانە لە سفر واتە لاسەنگەکە هەڵناگەڕێتەوە ئەو کاتە کە ئەمە کەڕەتی نرخی ڕووت ئەکەم ئەبێ بە ناقسەن نرخی ڕووتی x بچووکتر و یەکسانە لە نرخی ڕووتی x sine ی یەک لەسەر x دووجا ئەزانن بۆ کەڕەتی نرخی ڕووتی x یەکەیت بۆی ئەو نەخشەی سەرەوە دروست ببێتەوە باشە خۆشەویستانم بۆی ئەو نەخشەی سەرەوە دروست بێتەوە یەک کەڕەتی نرخی ڕووتی x هەرەکاتەوە نرخی ڕووتی x ئێستا ئامانج لە سفر بۆ ئەمە وەرگرە و بۆ ئەمەش وەرگرە چەنی کرد کەواتە بۆ لای ڕاستیش ئەوەکات بۆ ناوەڕاستیش ئەوەکات کەواتە limit ی x نزیک بێتەوە لە سفر ناقسە نرخی ڕووتی x وەڵامەکەمان چەنەکات سفرەکات وایە ئەمە ئەم لایە ئەمە لای چەپ بوو وە لای ڕاستیش limit ی x نزیک بێتەوە لە سفر نرخی ڕووتەکەش ئی لای ڕاستەکەش هەر وەڵامەکە چی ئەکات سفر ئەکات ئێ باشە کە لای ڕاست کە لای ڕاست بکاتە سفر تۆ سفری تیا دائەنێیت لە چەپیش هەر بکاتە سفر کەواتە ئەم ناوە ڕاستەش limit ی x نزیک بێتەوە لە سفر نرخی ڕووتی x sine ی یەک لەسەر x دووجا ئەویش بە هەمان شێوە وەڵامەکە ئەکاتە چی وەڵامەکە ئەکاتە سفر بەڵام لێرە کوڕە ئاگادار بن ئیمتحانی وزاری ئێستاکانە زۆر زۆر ناڕەحەت بووە خۆشەویستان ئێستا ئێرە f بێت کەڕەتی g بێت ئەمە چ کاتێک یەکسان ئەبێت بە limit ی x نزیک بێتەوە لە سی f و کەڕەتی limit ی x نزیک بێتەوە لە سی g ئەمە ئەکاتێک کە f و g چیان هەبێت؟ بوونیان هەبێت بوونیان هەبێ ئینجا کانە ئەوە ڕاستە بەس ئێستا گەر لە ئیمتحانا وتی کام لەمانەی خوارەوە هەڵەیە سەیرێکی من کە ئەوە زۆر مهمە خۆشەویستان ئەوە زۆر زۆر مهمە یەک لەسەر x کام لەمانە هەڵەیە کام لەمانە هەڵەیە ئەمە یە A بێت باشە ئەمە عەفوم کەن عەفو پرسیارەکە ئاوانە کام لەمانە هەڵەیە A limit ی x نزیک بێتەوە لە سفر x sine ی یەک لەسەر x پێت بڵێ یەکسانە بە limit ی x نزیک بێتەوە لە سفر x و limit ی x نزیک بێتەوە لە سفر sine ی یەک لەسەر x بەخوا ئەمە هەڵەیە یەکسەر تۆ ئەمە هەڵە بژێریت ئەمە هەڵەیە خۆشەویستان چونکم بۆ هەڵەیە sine ی یەک لەسەر x بوونی نییە نابێت کە ئامانجێکیان بوونی نەبوو ئامانجەکە بەش نابێت باشە کەواتە ئێستا ئەمەیان بوونی نییە ئەگەر ئاوا بۆت بێنێتەوە limit ی x نزیک بێتەوە لە سفر پێت بڵێ x زائیدەن sine ی x بەڵێ مامۆستا ئەوە هیچ کێشەیەکی نییە بەکە کەڕەتیش بووە هەر کێشەی نەئەبوو ئەو کاتە ئەتگوت limit ی x نزیک بێتەوە لە سفر x زائیدەن limit ی x نزیک بێتەوە لە سفر sine ی x کاتە ئەمیان ڕاستە بەڵام ئەمیان هەڵەیە ئەمیان هەڵەیە باشە خۆشەویستان ئەگەر ئامانجێک لە شتێک نزیک بۆتەوە دانێکیان لەو نرخە بوونی نەبوو یەک لەسەر سفر ئێستا یەک لەسەر سفر ئەگاتە پێناسە نەکراو کەواتە ئێمە پێشووتر ئەمە وتومانە ئەمەیان چییە؟ بوونی نییە. خۆشەویستان کۆتا بە پرسیارێک دێنین خوای گەورە هەمووتان سەلامەت کات. وەڵڵاهی خراپە. باشە بۆ لێرە ئاوا نییە؟ زۆر سەیرە لێرە ئاوا دیارە. خوا بزانە ئێستا چۆنە نازانم وەڵڵاهی بۆ ئاوا خراپ ئەبێت. خۆزگە بمتوانیا هەموو live ەکان هەموو شەیە بێ بەخوا ناتوانم هەموو شەیەک بێ خۆشەویستی مامۆسا سەیری پرسیارێکی هەشتمان هەیە لە لاپەڕە 61 ئەوە تاقیکردنەوەی نیوەی بەش تاقی دیار ئەتوان ببورن ئەتەرنێتەکە لێرە تۆزێک خاو بووە لێرە برا خۆشەویستان ئەگە پرسیارێکی ئاواتان بۆ هاتەوە بەس لێرە ئەو ئامانجە چی بێت سفر بێت ئەنجامەکەش بکاتە سفر لەسەر سفر بۆ سێ کەڕە سفر سفرەکە sine ی سفریش سفرەکات دوو کەڕە سفر سفرەکە sine ی سفریش سفرەکات باشە خۆشەویستان سێرێکی من کە ئەو کاتە ئەتوانی چی بکەیت ئەو کاتە ئەتوانی بەردەمی ئەم x ە بێنیت هەر ژمارەیەک بێت ئەو نیشانەیە بێنیت و بەردەمی ئەم x ەش بێنی بەو شێوەیە ئاوا. یەکسەر وەڵامەکەت بۆ دەرەچێ خۆشەویستانی مامۆستا. وەڵامەکە کەواتە بوو بە چی؟ بوو بە سێ ناقسی دوو لە خوارەوە دوو ناقسی سێ. باشە خۆشەویستان سەرەی کە دەکاتە یەک ژێرەی کە دەکاتە ناقس یەک ئەتوانی یەکسەر لە ئیمتحانا یەک ناقس یەک هەڵبژێری. ئەمە زۆر جار ئەم پرسیارە هاتۆتەوە. باشە خۆشەویستان زۆر جار ئەم پرسیارە هاتۆتەوە خۆشەویستان. ئەگەر باشە پرسیارێکت هەبوو ئاوا بوو لیمیتی x نزیک بێتەوە لە سفر لێرە نووسرابوو x ناقسی sine ی x لە خوارەوە sine ی سێ x مان هەبێت ئەو وەڵامە یەکسەر ئەکاتە سفر وایە ئەکاتە سفر. وتمان بۆ ئەکاتە سفر ئەو وەڵامە؟ ئەم ژمارەی بەردەمی ئێرە چەندە؟ ئەمە یەکە. بەردەمی sine ەکەش چەندە؟ یەکە. ئەم هێمایە دێنی لەگەڵ ئەمانە. ڕاستەوخۆ دابەشیانەکەی وەڵامەکە ئەکاتە سفر. ئەمە لە چ کاتێکە؟ ئەبێ ئەنجامەکە ڕاستەوخۆ بکاتە سفر لەسەر سفر ئینجاکانە. باشە؟ ئەمە یەک ناقسی ئەم بەردەمی x ەش بریتییە لە یەک لە خواریشەوە سێ، سفر لەسەر سێ وەڵامەکە ئەکاتە سفر. خۆشەویستان خوای گەورە هەمووتان سەلامەت کا. خوای گەورە هەمووتان سەلامەت کە ئیشەڵا کۆمێنتەکان ئەخوێنمەوە گە پرسیارێکی گرنگ یان شتێکتان هەبوو لە خزمەتتاندا دەبم ئینشەڵا هەمووتان سەلامەت بن خوای گەورە بۆ ئێمەتان بێڵێت پشت بە خوای گەورە هەمووتان سەلامەت دەبن. کاک ڕێبین عەفو کاک ڕێبین لێرە پرسیارێکی کردووە ببورن live ەکە بەجێ مێڵن ئەڵێ مامۆسا لە سەلمێنراوی دوومەرجە ئەڵێ ئایا لە سەلمێنراوی دوومەرج دەکرێت دوولاکە دەکرێت ڕاست و چەپ یەکسان نەبن بێگومان نەخێر بێگومان نەخێر. باشە هەر با تخوا پرسیارێکشتان لەسەر ئەوە بۆ بێنم مەسەلەن لێرە h ێکی x ێکت هەبێ گەورەتر و یەکسان بێ بە یەک لەسەر دوو باشە خۆشەویستان لێرەش نووسرابێ یەک لەسەر دوو cosine دووجای x پێت بڵێ چی بدۆزەرەوە پێت بڵێ لیمیتی x نزیک بێتەوە لە سفر h بدۆزەرەوە h ی x ئێ مەڕۆ بە دوای وەڵامەکە ئەڵێ بەچی بە سەلمێنراوی دوو مەرج تۆ یەکسەر وەڵامەکە یەک لەسەر دوو هەڵبژێرە هەر حەلی مەکە یانی ئەو لایە هەر حەل مەکە هەر ئەو لایە هەر حەل مەکە باشە خۆشەویستانم ئەو لایە حەل مەکە یەکسەر وەڵامەکە لایەکیان کە کردیە ژمارەیەک لە سەتاسەد لە سەلمێنراوی دوو مەرجا لاکەی تریش هەر ئەو وەڵامە ئەکاتەوە خۆشەویستانم باشە با هەر حەلیشی بکەین لە شوێنی cosine ەکە سفر دابنێ cosine ی سفر ئەکاتە یەک یەک بەتوانی دوو ئەکاتە یەک یەک کەڕە یەک لەسەر دوو هەر ئەکاتەوە یەک لەسەر دوو خوای گەورە هەمووتان بپارێزێت لە نەخۆشی و بەڵا. ئاسودە ئەڵێ پرسیاری دوانزەی کتێبی ڕاهێنان. پرسیاری دوانزەی کتێبی ڕاهێنان تازە خواحافیزیمان کرد بۆ شەوێکی تر بێ پشت بە خوای گەورە هەمووتان ساغ و سەلامەن و سلام علیکم و رحمە اللە خوای گەورە هەمووتان سەلامەت کا خواحافیزتان بێت.